لە بەرنامەی ئەمڕۆی گەلی کوردستانەوە سڵاوی ئێمەتان لێبێت ئەم کاتەوە و کاتێکتان باش بێت بانیتان باش خۆشحاڵین کە لە پرۆگرامێکی نوێدا و با کۆمەڵێک بڕگە و بابەتی نوێ و بارمەتی هاوکارانم هاتینەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست بەو هیوایی کە تا کۆتایی پرۆگرام بینەرمان بن و سوود لەو بڕگە و بابەتانە ببینن کە ئەمڕۆ بۆمان ئامادە کردوون. بۆ ئەمڕۆ دوو تەوەری سەرەکیمان هەیە کە گفتوگۆی لەسەر دەکەین، یەکێ لە تەوەرەکانمان تایبەتە بە متمانە بەخۆبوون، باوەڕ بەخۆبوون. هەمیشە بازەوە دەکرێت کە تایبەتمەندیەکانی کەسانی سەرکەوتوو ئەو کەسانی کە لە ژیانیاندا سەرکەوتون بەشێکی زۆری دەگەڕێتەوە بۆ متمانە بەخۆبوونیان کە باوەڕێکی تەواویان بە خۆیان هەیە کە لە ژیانی ڕۆژانەیاندا متمانە بەخۆبوونیان لە لە کار لە بڵێ لە کردارەکانیاندا یاخود لە گفتارەکانیاندا ڕەنگ دەداتەوە. جا ئێمە ئەمڕۆ بە وردی لەسەر ئەو بابەتە گفتوگۆ دەکەین کە ئایا مرۆڤ چۆن بتوانێت متمانەی بەخۆی بێت، چۆن بتوانێت متمانەی بەهێز بکات. هەڵبەت هەموو مرۆڤێک متمانەی بەخۆی هەیە جا کەم بێت یان زۆر، واتە لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگۆڕێت. هەندێک کەس کەمتر متمانەیان بە خۆیان هەیە، هەندێک کەسیش زۆر متمانەیان بە خۆیان هەیە. هۆکاری کەم متمانەی بەخۆ بۆچی دەگەڕێتەوە و هۆکاری ئەوەش کە کەسانێک کە زۆر متمانەیان بە خۆیان هەیە هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە دەکرێت جیاوازیش بکەین لە نێوان متمانە بەخۆبوون لەگەڵ خۆ بەزلزانین یاخود لە خۆ ڕازی بوون کەمە دەکرێت بڵین دوو بابەتی جیاوازن لە خۆ ڕازی بوونەکە ڕەنگە هەندێک جار بچێتە چوارچێوەی لە خۆبایی بوونەوە کەمە دواتر لەسەر ئەم دوو جیاوازیان ئەم دوو خاڵە ئێمە گفتوگۆ دەکەین و جیاوازی دەکەین و لەگەڵ ئەوەشدا ئەو ئەو نیشانانە یاخود ئەو خاڵانەی کە لە کەسێکدا ئەگەر بەدی بکرێتەوە نیشانەیە بۆی کە ئەم کەسە متمانەی بەخۆی هەیە یاخودەوە تا ئێمە خۆمان چۆن مامەڵە بکەین چی بوترێت یان چۆن بجوڵین ئەوە نیشانەیە بۆی کە ئەم کەسە متمانەی بەخۆی هەیە وا نیشان بدات کە متمانەی بەخۆیەتی و باوەڕی بەخۆیەتی چی کاریگەری دەبێت لەسەر متمانە بەخۆبوونی مرۆڤ هەڵبەت هەندێک خاڵ هەیە یاخود هەندێک فاکتەر هەیە کە کاریگەری هەیە لەسەرەوەی کە مرۆڤ متمانەی بەخۆی بێ ڕەنگە هەندێکی بگەڕێتەوە بۆ سەتای منداڵی یا بڵێ ئەزمموی منداڵی پەروەردەی خێزانی ڕەفتارەکانی دایک و باوک لە بەردەم منداڵەکە و لەگەڵ منداڵەکەدا و کۆمەڵگا بە گشتی، هەموو ئەمانە کاریگەریان هەیە لەسەر متمانە بەخۆبوون کە دواتر ئێمە بەوردی لەسەر بابەتە گفتوگۆ دەکەین و بەتایبەت ئێمە کە دەڵێین متمانە بەخۆبوون باس لە گەنجان دەکەین، گەنجان چۆن بتوانن متمانەیان بە خۆیان هەبێت کە لە تەمەنێکی کەمەوە یاخود لە سەرەتای لاوێتیانەوە متمانەیان بە خۆیان هەبێت. لە ماوەی ڕابردوودا کاتێک کە خوێندکارانی قۆناغی دوانزە ئەنجامەکانیان وەرگرتەوە هەڵبەت خوێندکارە یەکەمەکان لە ڕاگەیاندنەکانەوە لە تۆڕە کۆمەڵایەتەکان زۆر دوێنران قسەیان لەگەڵا کرا بەشێکی زۆریان باسیان لە ئەوە دەکرد کە ئەمان هەر لە سەرەتاوە لە سەرەتا کە چوونەتە قۆناغی دوانزە هەدەفێکیان هەبوو ئامانجێکیان هەبوو ئەویش بوون بە یەکەم بوونیانە. واتە متمانەیەکی زۆریان بە خۆیان هەبوو، باوەڕی زۆریان بە خۆیان هەبووە بۆ ئەوی کە بتوانن پلەی یەکەم بەدەست بێنن لەسەر ئاستی هەرێم و توانیشیان پلەکە بەدەست بهێن و ببنە یەکەم لەسەر ئاستی هەرێم. گەنجان بە تایبەت چی بکەن بۆ ئەوەی کە چاوەڕی دەستی حکومت نەبن زۆر جار کە باس لە دامەزراندن یاخود باس لە هەلی کار دەکرێت باس لە ڕەخساندنی هەلی کار دەکرێت گەنجان یەکسەر دەڵێن دامەزراندن نییە ئێمە چەندین ساڵە پەیمانگا یاخود زانکۆمان تەواو کردو بەڵام تا ئێستا نەمانتوانیوە دابمەزرێن حکومت دامەزراندنی ڕاگرتووە بەڵام ئایا تەنها کارکردن یاخود هەلی کار تەنها لە ڕێگەی کەرتی گشتیەوەیە یاخود نەخێر ئەوە تا کەرتی تایبەتیش هەیە و لەگەڵ ئەوەشدا کاری تایبەتی کەسەکان هەیە کە دەتوانن لەسەر پێی خۆیان بوەستن. گەنجان چی بکەن بۆوەی کە متمانەیان بە خۆیان بێ، باوەڕیان بە خۆیان بێ هەتا لەسەر پێی خۆیان بوەستن، ببنە خاوەن کاری خۆیان. یەکێک تر لە تەوەرەکان کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین بابەتێکی تەندروستی و بابەتێکی گرنگە بۆ ئێستا کە لەسەر ئاستی جیهانی گرنگێکی زۆری پێدەدرێ ئەویش نەشتەرگەری بڕینی گەدەیە. هەڵبەت ئەو کەسانەی کە کێشیان زۆرە، قەڵەون، لەسەر ئاستی جیهانی لە وڵاتێک بۆ وڵاتێکی تر ڕێژەی قەڵەوییەکان جیاوازی هەیە. ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا بە پلەی یەکەم هەیە کە زۆرترین ڕێژەی قەڵەوی لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکادا هەیە. هەڵبەت کاتێک کە کەسێک کێشی زۆر زیاد دەکا هانا بۆ زۆر شت دەبا بۆی کە بتوانێت کێشی کەم بکاتەوە. جا لە ڕێگەی خواردنەوە بێ، لە ڕێگەی وەرزشکردنەوە بێ، واتە بە گشتی لە ڕێگەی lifestyle ی خۆیەوە بێت، یاخود ئەوەتا هەندێ جار پەنا دەباتە بەر نەشتەرگەری بڕینی گەدە وەکو چارەسەرێکی خێرا یاخود ئەوەتا کاریگەریەکەی زووتر دەردەکەوێت ئەگە بە ڕێگەی خواردن یا بە ڕێگەی وەرزشکردن بێوێ کێشی دابەزێنێ ئەوە کاتێکی زیاتری دەوێت کاتێکی زۆری دەوێت واتە وردە وردە هەنگاو بە هەنگاو دەتوانێت کێشی دابەزێنێت، بەڵام کاتێک کە پەنا دەباتە بەر نەشتەرگەری گەدە و بچووککردنەوەی گەدە کاریگەریەکەی خێراترە، بەڵام ئایا ئەمە هەر تەنها سوودی هەیە ئەتوانێت کێشەکە کەم بکاتەوە لە ڕێگەی ئەم نەشتەرگەریەوە یاخود ئەوەتا نەخێر زیانی هەیە کۆمەڵێک مزاعفاتی هەیە کە ئێمە دواتر لە درێژەی بەرنامەکەدا لەگەڵ پزیشکی پسپۆڕ لەسەر زیانەکانی بڕینی گەدە یان بڵێین نەشتەرگەری بڕینی گەدە گفتوگۆ دەکەین کە ئایا ئەمە چارەسەرێکی هەتا هەتاییە بۆ کەسێک کە کێشی زۆر بێ بیەوێ کێشی کەم کاتەوە یاخود ئەوە تا ئەگەر هەیە لە دوای ئەوەی کە ئەم نەشتەرگەریەش ئەنجام دەدرێ بۆ ماوەیەکی کاتی ئەگەر هەیە کێشی کەم کاتەوە بەڵام دواتر جارێکی تر ئەگەر ئاگای لە خۆی نەبێ lifestyle ی خۆی ڕێک نەکاتەوە ئەوە ڕووبەڕووی ئەوە دەبێتەوە کە جارێکی تر کێشی زیاد بکاتەوە. و ئایا ئەم جۆرە نەشتەرگەریە تەنها یەک جار ئەنجام دەدرێت بۆ کەسێک یاخود ئەوەتا دەکرێت ببێتە دووجار؟ ئێمە دواتر وەڵامی ئەم پرسیارانە وەردەگرین و زانیاری زیاتر لەسەر بابەتەکە بۆ ئێوە دەخەینە ڕوو. چەند بڕگە و بابەتێکی جیاوازیشمان هەیە دەچینە لای بڕگەی یەکەمی پرۆگرامەکە کە باس لە سوودەکانی پشووی کەنار دەریا دەکا کە لە وڵاتی خۆمانە ئەو شتە نیمانە بەڵام لە وڵاتانی دەرەوە ڕەنگە کاتێک کە سەفەر دەکەی بۆ وڵاتی دەرەوە یەکێک لەو شتانی کە زۆر ئارەزوو بکەیت چوونە نێو چوونە نزیک کەنار دەریایە جا باز لە سوودەکانی دەکا بە بزانین سوودەکانی چییە. سوودە سەرسوڕهێنەرەکانی پشووی کەناری دەریا. ئایا چ شتێک وا دەکات تەندروستێکی باشترت هەبێت؟ کاریگەرترین ئەو هۆکارانە چین کە تەندروستێکی دەروونی و جەستەیت پێدەبەخشن؟ تەندروستی جەستەی و دەروونی خەڵکی ئەو وڵاتانەی کە کەناراویان هەیە و پشوەکانیان لەوێ بەسەر دەبەن چۆنە؟ با بەراورد بەو وڵاتانەی کە خاوەنی دەریا و کەناراو نین. بێگومان جیاوازیەکە زۆرە. لێرەدا باس لە سوودە تەندروستیەکانی پشووی کەناراوەکان دەکەین، گەشتکردن بۆ کەناری دەریا، یەکێکە لەو هۆکارانەی کە وادەکات تۆ باشتر بیت و باشتریش بیر بکەیتەوە. باسی ئەو ڕێگایانە دەکەین کە وادەکەن تەندروستییەکی باشترت هەبێت. بەپێی توێژینەوەکان، گەشتی کەناری دەریا و پشوودان لە کەناراوەکان چەندین سوودی تەندروستییان هەیە کە یەک بەدوایەک باسیان دەکەین. کەناری دەریا ئاستی زیرەکی و بیرکردنەوەی قووڵ و داهێنەرانە زیاد دەکات. مێشک فراوان دەکات، ئەمەش بەهۆی ڕەنگی ئاسمان و ڕەنگی دەریا کە هەردووکیان پێکەوە وا دەکەن زیاتر هەست بە ئارامی و هێوربوونەوەی مێشک بکەیت و بیرۆکەی زیاترت بۆ دروست دەبێت. بەپێی چەند توێژینەوەیەک دەرکەوتووە کە ڕەنگەکان پەیوەندییەکی بەهێزیان بە ئارامی و هەستی خۆشییەوە هەیە، هەروەها پەیوەندی مێشک لەگەڵ ئاسمان و زەریا و ڕەنگی شین وایان لێدەکات کە بیرکردنەوەی نەرێنی لە مێشکیاندا نەمێنێت و هەست بە سەلامەتی بکەن. دەنگی سروشتی ئەو باڵندە و هەموو ئەوانەی پەیوەندییان بە سروشتەوە هەیە لە کەناراوەکان وا دەکەن جەستە بچێتە حاڵەتی هێوربوونەوە و فشاری خوێن هاوسەنگ دەبێت و لێدانی دڵ باشتر دەبێت و هەناسە توندی و گرژی ماسولکەکانیش زۆر کەم دەبنەوە. هەناسەدانی سک بۆ ماوەی 20 بۆ 30 خولەک لە کەناری دەریاکان لە ڕۆژێکدا دەبێتە هۆی کەمکردنەوەی دڵەڕاوکێ و کەمکردنەوەی فشاری دەروونی، هەناسەدانی قووڵ و دابینکردنی ئۆکسجین بۆ مێشکت زیاد دەکات و سیستەمی دەماری پاراسیماپاتیک هان دەدات کە دەبێتە هۆی دۆخی ئارامی. هەروەها سەرەڕای زیانەکانی تیشکی سەرووەنەوشەیی، بەڵام سوودەکانی تیشکی خۆر بۆ جەستە و ئاستی ڤایتامین دی و لابردنی پێستی مردوو سەرسوڕهێنەرترین ئەوانەن کە تەنها لە کەناراوەکان سوودی لێوەردەگریت. بێگومان ئەم سوودانە زیاتر بۆ ئەو وڵاتانەن کە خاوەنی کەناری دەریا و کەناراوەکان و خەڵک لە وەرزی هاویندا چانسێکی باشیان هەیە هەتا تەندروستی دەروونی و جەستەییان بپارێزن. هەمیشە ئەو قسەیە کراوە کە دەڵێن خۆراک پەیوەندی ڕاستەوخۆی بە تەندروستی مرۆڤەوە هەیە. مرۆ بڵی خواردن کاریگەری ڕاستەوخۆی هەیە، ئەگەر خواردن ناتەندروست بێ هەڵبەت گرفتی تەندروستی بۆ مرۆڤ زیاد دەکا و بە پێچەوانەشەوە ئەگەر ئەو خواردنانەی کە دەخورێت لە ژیانی ڕۆژانەدا تەندروست بێ ئەوا تەندروستیش دەژی. ئێمە لە بەرنامەیەکی تایبەتدا تەوەرێکمان هەبوو تایبەت بوو بە تەمەن درێژی لە ڕێگەی خواردنەوە واتە ئەگەر خواردنەکانت تەندروست بێ ئەوا تەمەن درێژ دەبی ئەگەر خواردنەکانیشت ناتەندروست بی ئەوا تەمەنت کورتتر دەبێت. جا لەم بڕگەیەدا بابەتێکمان ئامادەیە باس لەو خواردنانە دەکات کە مردنی پێشوەختە کەم دەکەنەوە، با بزانین ئەو خواردنانەی کە پەیوەندی ڕاستەوخۆی لەسەر تەندروستی مرۆڤ هەیە، پەیوەندی ڕاستەوخۆی بە باشە لەسەر تەندروستی مرۆڤ هەیە، بزانین ئەو خواردنانە چین و کام خواردنانە گرنگە کە ئێمە لە ژیانی ڕۆژانەدا زیاتر گرنگی پێ بدەین، زیاتر بخورێت لە ژەمەکاندا. مردنی پێشوەختە و جۆری خۆراکەکان چ پەیوەندییەکیان بەیەکەوە هەیە؟ لە سەردەمی مردنی پێشوەختە هەندێک خۆراک لەو مەترسییە دوورت دەخەنەوە. ئەو خۆراکانە کامانەن کە مردنی پێشوەختە کەم دەکەنەوە؟ لە سەردەمی ئێستا مردنی کتوپڕ و پێشوەختە زیادی کردووە کە چەندین هۆکار ڕۆڵیان هەیە لە پێشخستنی مردنی پێشوەختە پێش وادەی خۆی یاخود بەبێ بوونی نەخۆشیەکی دیاریکراو ڕێژەی مردن لە سەرتاسەری جیهاندا زیادی کردووە چەندین خۆراکی تەندروست هەیە کە سوودێکی زۆریان بۆ لەش هەیە و یارمەتیدەرن لە کەمکردنەوەی مەترسیەکانی مردنی پێشوەختە. وتەیەکی بەناوبانگ هەیە کە دەڵێت، تۆ ئەوەی دەیخۆیت لە شوێنێکی نادیارەوە نەهاتۆتە بەردەمت، هەتا نەزانیت چ مامەڵەیەکی لەگەڵ دەکەیت. جگە لەوەی زانستی نوێی پزیشکی ڕۆژ لە دوای ڕۆژ دەیسەلمێنێت کە چەندین خۆراک کاریگەری جۆربەجۆریان هەیە. لەم ڕاپۆرتەدا باسی هەریەک لەم خواردنانە دەکەین کە مردنی پێشوەختە کەم دەکەنەوە، کە ئەمەش لە ڕێگەی خواردنی خۆراکی تەندروست و پاراستنی میتابۆلیزم و بەهێزکردنی سیستەمی بەرگری لەشەوە ڕوودەدات. ماڵپەڕی ئینفراکنی ئەڵمانی چەند خۆراکێکی ئاشکرا کردووە وەکو ڕێگری و بەرگری کار لە مردنی پێشوەختە، ئەو خواردنانەش ئەمانەن. سەوزەکان، خۆراکێکی دەوڵەمەندن بە ڤایتامین و کانزاکان، کە جەستەی مرۆڤ و تایبەتمەندی لابردنی ژەهر و مادە زیانبەخشەکانی هەیە لە لەشی مرۆڤەکاندا، یەکێکی تر لە باشەکانی سەوزەی سەوز ئەوەیە کە کالۆری کەمی تێدایە، ئەمەش زۆر باشە بۆ ئەو کەسانەی دەیانەوێت کێشیان دابەزێنن، سەوزەکانیش بە کاڵی و کوڵاوی سوودیان هەیە. یەکێکی تر لە خواردنەکان گوێزە، گوێز خواردنێکی بەتامە کە چەندین مادەی خۆراکی گرنگ و چەوری و تەندروستی تێدایە، هۆکارێکە بۆ لەشڕێکی، جگە لەوەی خواردنی مشتێک گوێز دەتپارێزێت لە جەڵتەی دڵ و جەڵتەی مێشک، ئاستی مەعریفی و زانستیش بەرز دەکاتەوە. تۆوی کەتان ڕیشاڵی گرنگ و ترشی جیاوازی تێدایە، خواردنی کەوچکێک تۆوی کەتان لە ڕۆژێکدا دەبێتە هۆی دابەزانی پەستانی خوێن و یارمەتی دابەزاندنی کێش دەدات، هەروەها تۆوی کەتان بۆ چارەسەری قەبزیش بەکاردەهێنرێت. دانەوێڵە تێرەکان، یەکێک لەو خۆراکانەی تر خۆراکی دانەوێڵەی تەواوە، واتە ئەو دانەوێڵانەی ڕێژەیەکی زیاتری کەپەکیان تێدایە و جێگرەوەیەکی تەندروستن بۆ ئاردی سپی کە بڕێکی زۆر مادە خۆراکیە گرنگە ڕیشاڵەکان لەخۆ دەگرن و هەروەها لە مەترسی تووشبوون بە نەخۆشیە مەترسیدارەکانی دڵ و خوێنبەرەکان کەم دەکاتەوە. چای سەوز لەشجوانی دەهێڵێتەوە. خواردنەوەیەکی کافاین بژاردەیەکی تەندروستە، یەکێک لەوانەش چای سەوزە. بۆ ئەو کەسانەی کە تەنانەت قاوە ناخۆنەوە، دەتوانن یارمەتی بدات لە دابەزاندنی کێش و کەمکردنەوەی مەترسی تووشبوون بە شێرپەنجە و خاوکردنەوەی پرۆسەی پیربوون. سێو یەکێکی ترە لە میوە باشەکان بۆ کەمکردنەوەی مردنی پێشوەخت و باشتر وایە بە توێکڵەوە بخورێت، بەڵام بە مەرجێک مادەی کیمیایی زۆر لە بەرهەمهێنانیدا بەکار نەهێنرابێت. یەکێکی دیکە لەو خواردنانە میوەی کاڵەکە، کاڵەک ئەو میوە هاوینەیی کە دژی ژەهراوی بوون و تێکچوونی هەرسە، هەروەها دژە ئۆکسانیشە. کە پیربوونی پێشوەخت دوا دەخات. ئەو زەیتانەی کوالێتییان بەرزە، بۆ نموونە زەیتی زەیتوونی ئۆرجیناڵ، ئەگەری تووشبوونی کەسەکان بە جەڵدەی دڵ کەم دەکاتەوە، دژە شێرپەنجەشە، جگە لە زەیتی تۆوی کەتان کە سوودێکی زۆری هەیە. یەکێک لە خواردنەکانی تر شکۆلاتەی تۆخ یاخود شکۆلاتەی تاڵە، ئەگەر هەموو ڕۆژێک شکۆلاتە بخورێت بارودۆخی دەروونی باش دەکات، شکۆلاتە دەتوانێ وەکو ژەمی بچووک لە نێوان ژەمە سەرەکیەکاندا بخورێت. متمانە بەخۆبوون کە حاڵەتێکی دەروونییە ڕەنگ دەداتەوە لەسەر کردار و گوفتاری مرۆڤەکان لە ژیانی ڕۆژانەیاندا. یەکێک لە تایبەتمەندییەکانی کەسایەتی سەرکەوتوو هەڵبەت ئەو کەسانەن کە متمانە و باوەڕبەخۆبوونێکی زۆریان هەیە بە خۆیان. جا لەم بەشەی پڕۆگرامەکە ئێمە لەسەر متمانە بەخۆبوون گفتوگۆ دەکەین بزانین متمانە بەخۆبوون چۆن دەتوانین ئێمە متمانەمان بەخۆمان بێ یاخود ئەو کەسانەی کە هەڵبەت متمانە بەخۆبوون لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە یان دەتوانین بڵێین هەموو مرۆڤێک بەشی خۆی متمانەی بە خۆیەتی بەڵام کەم تا زۆر جیاوازی هەیە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەو کەسانەی کە متمانەیان بە خۆیان کەمە چۆن بتوانرێت متمانەیان بەهێز بکرێ و ئەو ئەو بابەتانە یاخود ئەو خاڵانە کە کاریگەری هەیە لەسەر متمانە بەخۆبوون لە مرۆڤەکاندا چییە چی وا دەکات یاخود ئەو فاکتەرانە چین کە وا دەکات کەسێکی متمانە بەخۆبوو پەروەردە بکات گەورەی بکات ئەزموونی منداڵی یاخود پەروەردەی خێزانی ڕۆڵی دایک و باوک ڕەفتارەکانی دایک و باوک لەگەڵ منداڵەکانیاندا چ کاریگەریەکی هەیە و کۆمەڵگا بە گشتی چ کاریگەریەکی هەیە و چیتر کاریگەری هەیە لەسەر ئەوەی کە مرۆڤ بتوانێت متمانە و باوەڕێکی تەواوی بە خۆی هەبێت بە تایبەت لە نێو گەنجەکاندا. گەنجی ئێستا دەتوانین بڵێین بەشێکی زۆریان زۆر بێ ئەمەلن یاخود زۆر ڕەشبینن، ئەم گەشبینی و ڕەشبینییە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە متمانەیان بە خۆیان هەبێ؟ زۆر جار کە باس لە دامەزراندن دەکرێت، گەنجان زۆر بێ ئەمەلن، کە باس لە هەلی کار دەکرێت زۆر بێ ئەمەلن دەڵێن ئێمە هەلی کارمان دەست ناکەوێت. متمان ئەمە ئەکرێت بگەڕێتەوە بۆی کە متمانەیان بە خۆیان نییە یاخود نا متمانەیان بە خۆیان هەیە بەڵام لە ڕاستیدا هەلی کار نییە یان بە پێچەوانەوە ئەگەر کەسێک متمانەی بە خۆی هەبێ باوەڕی تەواوی بە خۆی هەبێ ئەگەر کارێکی بچووکیش بێ لە نێو ماڵەکانی خۆیاندا بێت لە ژیانی ڕۆژانیدا دەتوانێ هەلی کار بۆ خۆی بڕەخسێنێ لەسەر پێی خۆی بۆسێ یاخود نا. لەسەر ئەم بابەتە گفتوگۆ دەکەین لەگەڵ بەڕێز بێستوون جاسەنەیی کە بەڕێزیان سەرۆکی ڕێکخراوی یوس فۆکەسن. کاک بێستوون بەیانیت باش، بەخێرهاتی. زۆر سوپاس، بەیانی ئێوە و بینەرانیشتان باش. بەخێربێی سەرچاوان. کاک بێستوون ئەگەر هەر سەرەتا وەکو ناساندنێک یان وەکو پێناسەیەک بۆ متمانە بەخۆبوون، مەبەستمان چیە لە متمانە بەخۆبوون، لە باوەڕبەخۆبوون؟ ڕاستە. سەرەتا ئێمە پێویستە بڵێین هێزی متمانە بەخۆبوون، چونکە ئەمە هێزێکە لە هەموو کەسێکا نییە و ئەکرێ لە کەسێکەوە بۆ کەسێک بگۆڕێ بەپێی دەوروبەرەکەی، بەڵام ئەگەر پێناسێکی کورتی متمانە بەخۆبوون بکەین زاڵبوونە بەسەر هەموو ئەو هەستە ناوەکی و دەرەکیانەی کە لە کەسێکی ئاساییدا هەیە و سەرکەوتنە بەسەر هەموو ئەو لەمپەرانەی کە یەتە بەردەمت. ئەم هێزە وات لێکات بە شێوەیەکی زۆر ئاسان سەرەڕای کۆسپ و تەگەرەوانی کە یەتە بەردەمە سەرکەوی بەسەر ئەو بابەتەی کە مەبەستە کە هەوڵە بۆ یاوە. باشە کاک بێستون ئەو فاکتەرانە چین کە مرۆڤ دەتوانرێ متمانە بەخۆبوونی لەسەر بنیات بنێ لە خۆیدا؟ یانی چی پێوەرە یان چ خاڵێک دەتوانێ ئەم کەسە لە خۆیدا جێبەجێی بکات یان کاری لەسەر بکات بۆی کە بتوانێت متمانەی بە خۆی هەبێ؟ سەرەتا ئێمە خۆی چوار پای سەرەکیمان هەیە بۆ متمانە بەخۆبوون. یەکەمین شت متمانە بەخۆبوونە کە ئەوە سەرەتای هەموو شتێکە. بەردەوامییە و هەوڵدانە، هەوڵدان لەسەر ئەو شتەی کە ئەتەوێت هەوڵی بۆ ئەیەی و جۆرێک لە ڕاوێژکردنە بە دەوروبەرەکەت. دیارە هەموو کەسێک هەر ئیشێک ئەکات پێویستی بە ڕاوێژکردنە بە دەوروبەرەکەی تا ئەو شتەی مەبەستێتی بە کاملی و بە شێوەیەکی ڕێک و پێک. بەرهەمێکی هەبێ و بەرهەمەکەی بە ڕێگەیەکی ڕاست بێت. هەبوونی زانیاری لەسەر ئەو کارەی کە دەیەوێ بیکات، ئەمە ئەبێتە فاکتەر یاخود دەبێتە پێوەرێک بۆ ئەوەی کە بتوانێ متمانەی بە خۆی هەبێ لە لە ئەنجامدانی ئەو کارەدا؟ ئێمە ڕەنگە هەموو شتێک کە دەستی نییە زانیاریمان نەبێ لەسەری، بەڵام دوای ئەوەی کە بە هەر سەرچاوەیە بێ لە ڕێی کتێبەوە بێ یاخود لە ڕێی هێڵی ئینتەرنێتەوە بێ زانیاریە پیاگەی هەندێک جار کەسی متمانە بەخۆبوو زۆر شارەزاترە لەوە ئەگەڕێ بە شوێن کەسی ئەزموندارە و ئەزمون لە کەسە ئەزموندارەکان وەرەگرێ و کە بە کاتێکی کەم و بە ڕێگەیەکی ئاسانتر ئەگا بەو نەتیجەی کە ئەوێت. ڕاستە لە ڕەنگە لە سەرچاوەکانی تر هەندێک زانیاری دەست کەوێت بەس لایەنی عەمەلی و لایەنی کە ئیشی لەسەر کرابێت زۆر جیاوازترە. کەسی متمانە بەخۆ بوو دایمە ئەو بوێری هەیە ئەچێ بە شوێنەوە کەسانەیە ئەگەڕێ. و ڕاوێژیان پێگا و ئەوەی خۆی ئەیەوێت دەستی ئەکەوێت. لێهاتوویی کەسەکە یان هەموو مرۆڤێ بگەڕێ بە دوای ئەوەیە کە بزانێت لە چ شتێکا لێهاتووە. ئەمە ئەمەش کاریگەریە بێ لەسەر ئەوەی کە متمانەی بە خۆی بێ لەو کارەیە کە ئەیەوێت ئەنجامی با سەرکەوتوو بێت یان ویستی لەسەر بێ بڵێ ئیرادە. ئەمانەش بە خۆی کاریگەری هەیە؟ بەڵێ کاریگەری هەیە و زۆریش. هەندێ جار ئەو کەسە خۆی توانا و تاقی خۆی دۆزێتەوانێ ئێمە با یەک شت هەیە باسی بکەین مهم نییە تۆ بۆ نمونە لە کارێکای لەو کارەیە تەنها توانا و شارەزای خۆت دەربخەی هەندێ جار کە کەسی متمانە بەخۆ بوو کەسایەتێکی بەهێزی هەیەەوە هەست بە جۆرێک لە متمانەیەکی وای بەخۆی هەیە کە هەر کارێک کە بیەوێت ئەتوانێت دەنجامی با و هەوڵی بۆ بات. واتە بەو مانایەی کە مەرج نییە ئەو کارە لێهاتوویی هەبێت تیایدا، بەڵام ئەگەر لێهاتووش نەبێ بە متمانە بەخۆبوونەکەی ئەتوانێ سەرکەوتوو بێت تیایدا؟ بەڵێ بەڵێ. ئەمە بۆ خوێندکاران دروستە؟ بەڵێ. ڕەنگە هەندێ جار خوێندکاران کە دەگەنە قۆناغی دوانزە زۆر ها متمانەیەکی وایان بە خۆیان نەبێ بڵێن ئێمە نەتوانین ببینە یەکەمی هەرێم یان نەتوانین نمرەیەکی زۆر بەرز بەدەست بێنین بەڵام بە متمانە بەخۆبوونیان دەتوان ئەو بەدەست بەڵێ بەشێکی بەشێکی ویستە لە خوێنکارە یا لە هەر کەسێکی ترە تۆ تا ئیرادەت نەبێت تا ئەو ویستت نەبێت چیتەوێ و ڕێگاکە چۆنە ناتوانی ئەم هێزی باوەڕ بەخۆبوونەشە بەکاربێنی بۆ ئەو مەبەستە یعنی لە ماوەکانی ڕابردوو بینیومانە چەندین گەنج چەندین خوێنکاری بەتوانا یەکەمی هەرێم بوونە و لە ئێستاوە پلانی دە ساڵی داهاتی خۆی داناوە ئەمە بەشێکە لەو متمانە بەخۆبوونە ئەڵێ من نەمێت نمرەکەم ئەوە نەبێت و بەشەکەم لە زانکۆ ئەوە بێت و دوایی بخوێنم بۆ نمونە بۆ فلان بەشی تر ئەمە خۆی ئەو ئامادەکاریە ئەو متمانە بەخۆبوونەیە هەموو لایەنەکانی لێگا و لە لە کۆتاییشدا هەم خۆی وەکو تاک سوود دەبینێ لەو متمانە بەخۆبوونەی و پێم وایە کۆمەڵگاش لە تاقە و توانای ئەو جۆرە کەسانە زۆر زیاتر ئیسفاداگە و هەرچەنە یعنی من ئیشەکەی من نییە بەڵام بە حکمی ئەزمموی ئیشکردنم لەگەڵ گەنج و تێکەڵبوونم لەگەڵ گەنجانە زۆر لەم بابەتانە تێگەشتومە بە باشی و دایمە ئەم جۆرە کەسانە بۆ دەوروبەرەکەشیان گرنگن یعنی سوودەکە بەس بۆ خۆیان نییە نەخێر بۆ دەوروبەریان بۆ کۆمەڵگا سوود دەبەخشن بە دەوروبەری خۆیان بە تاکەکان بۆوانەی کە چۆن خۆیان لە سەرەتا پرس و ڕاوێژیان بە کەسی بەزموندار کردووە دواتر خۆشیان کە ئەو کەسایەتیان کەسایەتیەکیان هەیە خۆشیان هەوڵێن ئەم تاقە و توانای کە خۆیان کۆیان کردوێتەوە بیبەخشن بە دەوروبەرەکەیان تا ئەوانیش ئەزمون وەربگرن و ئەم بیرکردنەوە ئەرێنیەی ئەم جۆرە کەسایەتیانە من زۆر دڵخۆشم پێیان و سوودە چونکە سوودە بەخشن بە تەواوی کۆمەڵگا بە خۆیان بە خانەوادەیان بە دەوروبەریان. واتە گەشبینی و ڕەشبینی کاریگەری هەیە لەسەر ئەوەی کە کەسێک متمانەی بەخۆی بێت؟ هەندێک کەس هەیە زۆر نەرێنی یان بڵێ زۆر ڕەشبینە لە ژیان ئیتر بۆ هەموو شتێک ئەمە ئەمە کاریگەری هەیە لەسەوی کە ئەمە متمانەی بەخۆی نییە بۆیە ڕەشبینە یاخود بە پێچەوانەوە؟ نەخێر هەموو کەسێک بەپێی ژینگە بەپێی خواستی ئەو کۆمەڵگەی خۆی بە ئەو ژیانی خۆی کە تێیەتی بەشی خۆی ڕەشبینی و بەشی خۆی گەشبینی هەیە بەڵامەوە بەڵام ڕەنگە ویستی لەها لە کەسێک بۆ کەسێکی تر هەندێک کەس زیاتر ڕەشبیان لایەنە ڕەشبینەکەی زیاتر بێت لە گەشبینەکەی هەندێک بە پێچەوانەوە. من من بۆ خۆم قەناعەتی تەواوم بەوە هەیە کە دەوروبەر زۆر تەئسیری هەیە لەسەر هاوڕێکانە ژیانی ڕۆژانە ئەمانە و کەسی ڕەشبین ینی ویستێکی تایبەتی نییە کە هەوڵی بەبادەوەمان لەبیر نەچێ ئەو کەسانی کە باوەڕ هێزی باوەڕ بەخۆبوونیانێ دایمە ئامانجێکیان هەیە، دایمە ویستێکیان هەیە، ڕەنگە بەپێی کات، بەپێی سات بگۆڕێ، بەڵام وەکو ستراتیج هەمان ستراتیجیان هەیە لە ناخی خۆیانە، هەر هێزێ هەر شتێکیان پێ بسپێری هەوڵێن بۆی توانای خۆی سەلیقەی خۆی بەکارێنێ، ئەمەش هۆکارە بۆ سەرکەوتن. ئەمە یعنی لە هەموو کەسێک هەیە بابەتی ڕەشبینی و بابەتی گەشبینی، بەڵام دواجار خانەوادە، کۆمەڵگە، هاوڕێ، ژیان، جۆری ژیانکردن هەمووی ئەمانە تەئسیری لەسەر کەسایەتیەکە هەیە. ئەزموونی منداڵی کاک بێستوون هیچ کاریگەرییەکی هەیە کە پەروەردەی خێزانی یاخود دایک و باوکەکە ئەو ئەو ڕەفتارانەی کە لە بەردەم منداڵەکەیان ئەنجامیان داوە یان لەگەڵ منداڵەکەیان ئەنجامیان داوە ئەمە هیچ کاریگەرییەکی هەیە لەسەر ئەوەی کە لە داهاتوو ئەم منداڵە متمانەی بەخۆی بێ یاخود نا؟ بەڵێ یانی ئێمە مناڵە بینین لە لە تەمەنێکی کەمە سەیرەکەی دوو ساڵ سێ ساڵ کۆمەڵە شتەکە کە لە سەرو توانای ئەوەیە یاخود بڵێینە خۆمان زۆر جاڕەڵێن ئەوەی ئەوەی کات تەمەەن دە ساڵێک نایکات باشە و ئەمە دوو دوو جۆرمانەیە بۆ نمونە پشتیوانیکردنی دایک و باوکەکە لەگەڵە ئەم مناڵە تەشجیعەکە زیاتر باوەڕی بە خۆی بێ و هەنگاوی باشتر بنێ بەرەو پێشتر بچێ و جۆرێکی ترمان هەیە دایک و باوکەکە ڕەنگە هەنێ جار بە جۆرە سەرزەنشتی بکەن یاخود چۆنەڵی کەمی بکەنەوە لێی یا توند بن لەگەڵە هەر بە نمونە هەیە قسەی گەورە ئەگاڵێ خەریکی قسەی گەورەیە هەر لە تەمەنی خۆی قسە ناکا ئەمە لە بری تۆ تەشجیعی کەی ئیهتیمامی بە گرنگی پێ بدەی ئەیشکێنی بەڵێ ئەمە بیدایەتێکە سەرەتایەکە بۆ ئەوەی کە ئەم کەسە هەست بە کەمی بکە هەست بە ڕەشبینی بکە و دواتر لە کەسایەتی خۆی لە تەمەنەکانی تەمەنە جیاوازەکانی تر کە پێیەگات کاریگەری و ڕەنگدانەوەیە بێت. بەڵێ باشە کاک بێستون لە یەکێک لە خاڵەکان لە بڵێ تایبەتمەندیەکانی کەسانی کە باوەڕیان بەخوانەوەی وتە ئەوەیە کە ئامانجێکی یا هەدەفێکی هەبێ پلانی بۆ دانێ و کاری لەسەرەکە چیتر دەبێتە تایبەتمەندی بۆ کەسێک کە متمانە و باوەڕێکی تەواوی بەخۆی هەیە؟ بەڕاستی بۆ کەسانی کە باوەڕ و متمانەیەکی زۆریان بەخۆیان هەیە ینی لەمپەر دروست ئەبێت لە بەردەمیان، بەڵام هەمیشە ئەو هێزەی کە بەخۆیان باوەڕ بەخۆبوونی کە هەیانە زۆر بە هەسانی ئەتوانێت لەمپەرەکان تێپەڕێنێ و سەرکەوێ بەسەر هەموو کۆسپ و تەگەرانە بەڵام حەزەکەم یەک شت ینی ئێمە باسی ئەومان کرد جیاوازی بکەین لە نێوانی دووشتە باوەڕ بەخۆبوون خۆ خۆپەسەندی خۆ بە زلزانی خۆ بە یا لە خۆ ڕازی بوون. خۆ لە خۆ ڕازی بوون کە ئەمە ڕۆژانە گوێبیستی ئەبین هەردووکیان کەم تا زۆر لە ناو کۆمەڵگەی گوێمان لێتی خۆ بە زلزانی یا خۆ پەسەندی بێن ئەنجامە هەوڵ نای بۆ هیچ دایما تۆ بەس لەگەڵ ناخی خۆت قساکەیت من وام من واکەم من واچم ئەوەم کردووە ئەمە بێ ئەنجامە بەڵام با. ئەمە ئەگەڕێتەوە بۆ سروشتی کەسەکە نەک ئەوەی کە خۆی لە خۆیا دروستی کردبێ یان بڵێ متمانە بەخۆبوون ئەتوانێ کەسەکە خۆی لە خۆیا دروستی کە بەڵێ. بەڵام خۆ بەزلزانینەکە لە خۆبایەکە دەتوانین بڵێین سروشتی کەسەکە خۆی وایە؟ پێم وایە لە سا 60 بۆ حەفتای سروشتی کەسەکە خۆی وایە خۆی پێپەسەندە خۆی ئەوەی لە کۆمەڵگای خۆمان پێڵێن لووت بەرز پێی وایە لە هەموو شتێ زانێ پێی وایە هەموو شتێکی کردووە، شتێک نەماوە و نەیکات. ئەمە بێ نەتیجەیە و پێم وایە خولانەوەیە لە ناو بازنەیەکی جا داخراوە. ئەمە هیچ نیشانەی هەیە کاک بێسم بۆ نمونە کاتێک ئەمە سەیری کەسێک ئەکەین ئێمە یەکسەر ئەو تێڕوانینەمان بۆی هێڵین خۆ بەزلزانە یا لە خۆ ڕازیە ڕەنگە هەندێک کەسیش بە جۆرێک تر بڵێ متمانەی بەخۆیەتی هیچ نیشانەیەک هەیە جیای بکاتەوە ئەمە متمانەی بەخۆیەتی ئەمەیان نەخێر لوتبەرزە و لە خۆباییە؟ کەسی خۆ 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 بەزلزان یاخود لوتبەرز پێی وایە دایمە هەموو شتێک ئەزانێ پێویستی بەوە نیە هەوڵ بۆ کە لە بنەڕەتا وانە کە لە بنەڕەتا وانە بەڵام کەسی باوەڕ بەخۆ بوو یا کەسێک هێزی باوەڕ بەخۆبوونی هەیە هەمیشە ئەتوانی بڵێ هەمیشە خوێنکارێکی ناو کۆمەڵگەیە هەمیشە پێویستی بەوەیە لە مناڵێکەوە هەتا گەورەیەک شت وەربگرێ شت فێر ببێ وە بە شوێن زانیارییا گەڕێوە کەسی چالاکن و هەتا لە شکڵ و شێوە و لە کەسایەتی و لە پۆشینی جلوبەرگ و لە هەمووانەشا تا حەدێکی زۆر ئەتوانیت لەو بابەتە تێبگەیت بەڵام کەسی خۆ بە زلزان هەوڵ بۆ هیچ نایە و کاتێک کەی دوێنی تەنها باسی خۆیەکە باسی ئیشەکانی خۆیەکە باسی سەرکەوتنەکانی خۆیەکە باسی ئەوەکە لەبەرەوە دوو لەیەک نزیکن بەڵام دوو دوو ڕێگای تەواو جیاوازن زۆریش پێچەوانەی یەکترن ینی ئەتوانی زۆر بە ئاسانی لە یەکیان جیا بکەیتەوە. لە سەرەتای قسەکانتا کە باسی ئەوەت کرد وتت دەوروبەر زۆر کاریگەری هەیە لەسەر مرۆڤ هاوڕێکانی کە متمانەی بەخۆی هەبێت یاخود نا. دەوروبەر یا بڵێی قسەی دەوروبەر، تانە و تەشیری دەوروبەر، قسە و قسەڵۆکی خەڵکی، ئەگەر مرۆڤ بتوانێ پشتگوێی بخات، ئەمە دەکرێ کەسێکی متمانە بەخۆ بووبێ؟ تا حەدێک بەڵێ، بەڵام زیرەکی کەسی متمانە بەخۆبوو گوێ نایە لە هەندێک تانە و تەشەر بەڵام هەندێک ڕەخنەی ڕوخێنەر بەڵێ ڕوخێنەر بەڵام ئەو گرنگی و کەسایەتێ لەوەیە هەوڵەیات خاڵی لاوازی خۆی بدۆزێتەوە و خاڵی لاوازی خۆی دیاری بکە و بیکات بە هێزێک بۆ سەرکەوتنی بەڵێ بۆ باشترکردنی چونکە ئێمە هەمومان نەزانین هیچ کەس بێکەم و کوڕی نییە بەڵام گرنگیەکە لەوەیە لەو کاتە دەرەکەوێت کە تۆ بزانی تواناو چییە و لە چی شارەزای و کەم و کوڕێکانە چییە ئەمە بۆ هەموو کەسێک ئاساییە و بۆ هەموو کەسێک گونجاوە هەبێت و لە تەمەنە خەڵک کەسی تەمەن گەورەشە ئەم بابەتە زۆر بەدیەکرێت بەڵام ئەوەی کە ئەم هێزی باوەڕ بەخۆبوونی کە ئێمە باسیەکەین زیاتر من مەبەستمە بۆ گەنجان زۆر گرنگە گەنجان باوەڕیان بە خۆیان هەبێت و هەر شتێ هەر ویستێکیان سەرەتای تەمەنیانە ئەوەی کوردەواری خۆمانە لە داهاتوو لە پێشتا هەوڵدانی ئەوێ لە هەموو یانی داهاتوویەکی پرشنگدار بۆ دروستەگرێت تۆ یەکەم شتت متمانەوە بەخۆ بێت توانای خۆ بزانی و کەسایەتی خۆ بناسی و کەم و کوڕەکانی خۆ بزانی و خاڵە بەهێزەکانی خۆش بدۆزیتەوە ئەمە هەندێک کات خۆتی دۆزیتەوە هەندێک کات خەڵکی دەوروبەرێک کە بە ئەزموونن هەستیان پێکردووە دڵسۆزەکان پێتەڵێن تۆ لەمە باشی تۆ لەمە سەرکەوتوی تۆ ئەمە و خراپە تۆ ئەمە و باشە و تۆ بێ بە دڵێکی فراوانەوە وەریبگری. جا بۆ پێی کە ئێوە ڕێکخراوێکتان هەیە ڕێکخراوەکە تایبەتە بە گەنجان کار لەسەر گەنجانەکەن ئێوە ڕێنمایی ئێوە بۆ گەنجان چییە کاتێک کە گەنجێک دێتە لای ئێوە ڕەنگە زۆر بێ ئەمەل بێ لە هەر لە پێشەکیەکەشا باسم کرد لە دامەزراندن لە نەبوونی هەلی کار ئێوە چی بە گەنجان ئەڵێن یاخود چی بۆ گەنجانەکەن بۆی کە لەسەر پێی خۆیان بۆستن لەگەڵ ئەوەی کە باست لە متمانە بەخۆبوونەکە کرد. بەڵێ دیارە دوێنێ ڕۆژی لێهاتووی گەنجان بوو، جۆرێک لە وابەستە بوون هەیە لەگەڵ ئەم بابەتەیەوە ئەمڕۆ هەڵتان ژاروە دەستان خۆش بێ. بەڕاستی ئێمە وەکو خۆمان ڕێکخراوێکی NGO ین یعنی ڕێکخراوێکی خۆبەخشین زیاتر کاتمان ناوە بەو کاروانەی بەو ئیشانەی کە گەنج پێویستی پێیەتی کەمتر خۆمان لە هەندێ بابەت داوە یعنی زیاتر چۆن ئەو هەموو هەڤاڵانە و هاوڕێیانەی کە لەگەڵ من هاوکارن زیاتر خۆمان ناوەتە ئەو بابەتانی کە ئێمە گەنج پێویستی پێیەتی و جهودمان بۆ کردوونە کەم و زۆر جهود ئیشمان بۆ کردوون بۆ هەلی کاروانە بەڵام زیاتر هەوڵمان ناوە خودی خۆیان لەسەر پێی خۆیان بوەستن بەڵێ وەک لە لایەنە مادیەکە بەڵێ زیاتر لەسەر پێی خۆیان بوەستن و متمانەیان بە خۆیان هەبێ ئەوە بەرەو پێشیان ئەبات و بە خۆشحاڵیەوانە هەر لەو ڕێکخراوی ئێمە چەندین گەنجی بەتوانامان هەیە لە مەجالی وەرزشی لە مەجالی زانستی لە مەجالی کۆمەڵایەتی ئەوە بۆ ئێمە دڵخۆشکەرەیەکە. جا کاک وێستن ویستم پرسیارێکم کە باس لە لایەنی کۆمەڵایەتی و وەرزشی و تر لایەنەکان کرد ئەکرێت مرۆڤ لە لایەنێکدا لە بوارێکدا متمانەی تەواوی بەخۆی هەبێ بەڵام لە بوارێک تردا وانەبێت یاخود متمانە بەخۆبوون لە دەروونی کەسەکەیە بۆ ئەگەر کەسێک متمانەی بەخۆی هەبێ بۆ هەموو بوارەکانی ژیان متمانەی بەخۆیەتی. دیارە پێشتر باسمان کرد ئەوە بەڵێ کەسی متمانە بەخۆ بوو زیرەکیەکەی لەوەیە خاڵی نەرێی خۆی دیاریەکات بۆ نمونە ئەزانێ لە لایەنی کۆمەڵایەتی بوون ڕەنگە نەتوانێ مجاملەی دەوروبەرەکەی کە یاخود ئەو هێزەی نەبێت هەوڵی خۆ گونجاندنەیە لەگەڵ ئەمەیە یعنی ئەوە خاڵێکی جەوهریە و زۆر گرنگە بەلامەوە هەوڵی خۆ گونجاندنیان لەگەڵ ئەو ژینگە و بیئەی کە ئەو تێیەکەوێ و ئەو هەدەفێتی خۆی ئەگونجێنێ و خۆی بەرەو باشتر و باشترە بات. باشە کاتێک کە باس لە هەلی کارەکرێ یان کاتێک باس لە کارکردنەکرێ گەنجان ڕەنگە زۆر جار کە بیانێ هەلی کاری باشیان بۆ بڕەخسێت کاتێک کە هەنگاوەنێن بۆ ئەنجامدانی کارێک شکست دێتە بەردەمیان کە وەکو لە سەرەتایە بەڕێزتان ئاماژەتان پێکرد لە کاتی کە شکست دێتە بەردەمی ڕەنگە کەسەکە بڵێ من شانسم نەبوو ئەم قسەیە زۆر گوێ بیستمانە بێ ڕۆژانە ئەڵێ من شانسم نەبوو بۆیە ئەو کارە یان بەو ئاراستەیە نەڕۆی کە من هەوڵی بۆ دەم دەڵێ من شانسم نەبوو لە لە ڕووی دەرونیەوە یاخود لە لە ژیانی مرۆڤدا شانس بوونی هەیە یاخود نییە بەڵکو دەرفەتە ئەبێ بیقۆزیتەوە. بەڕاستی من بۆ خۆم باوەڕم بە کەلیمەی شانس نییە چونکە شانس پێمان وایە شتێکە بۆمان داندراوە بەدەستێنین یان نا بەبێ ئەوەی خۆمان هەوڵی بۆ بین و هیچ شتێکیش بەبێ هەوڵ نایەتە ئەنجام هەلە بێ بیقۆزیتەوە و هەوڵی بۆ بەی ئێمە بە حکومی کارکردنمان ینی گەنجی وامانە بۆ بە پێ ساڵ خەریکی کارێک بووە مەجای تەنانەت خانەوادەی خۆشی وەکو پێویست نەبووە بەڵام لەبەرەوەی ئامانجەکەی دیاری کردووە و تواناکەی خۆی مادی و معنەویەکەی خۆی دۆزیوەتەوانێ دوای پێ ساڵ ئێستا ڕەنگە لەم شارە جوانترین پڕۆژەی هەبێ پڕۆژە گرنگ نییە گەورە بە یا بچوو گرنگەوەیە ئەو بەو شتێک کە خۆی باوەڕی پێ ناو هەوڵی بۆیە هەوڵی بۆیەوە بە چوار ساڵ بە پێ ساڵ پێی گەیشتووە ڕەنگە هاوتای ئەو هەمان تەمەنیەو هەبێت هیچ ئیشێکی نەبێت لەبەرەوە ئیش بە هاوڵانە و هەموو کۆمەڵگایەک پێویستی بە تێکۆشانی تاکەکانە بە تایبەت گەنج بە تایبەت چونکە تۆ لە سەرەتای ژیانی زۆر هەوڵ و ماندووبوونێکی زیاتر دەوێت هەتا لە کەسێکی کە بە تەمەنە یا گەشتۆتە چل پ ساڵەیە بە جۆرێ حەز و خولیایەکی کەمتری بۆ ژیانێ دایمە گەنج خۆشەکەی لەوەیە بە جۆرێک لە بە تەماح بێ بە هەوڵ بە و تێکۆشان بکە و بجوڵێ بۆ ئەو شتەی کە مەبەستێتی بەدەستی بێنێ هەر شتێکە گرنگەوەی خۆی قەناعەتی پێیەتی ئەوە لە پێش هەموو شتێک. کەواتە ئەگەڕێنەوە بۆ ئەو خاڵەی کەوتە هەدەف و دواتر ویست و ئیرادە بەردەوامی. بەڵێ. ئەمە ئەمە کاریگەری گەورەی هەیە لەسەر مرۆڤ یان بڵێ لەسەر تاکەکان. بەڵێ. من دوێنێ توێژینەوەیەکم خوێندەوە لەسەر بابەتی متمانە بەخۆبوون دەڵێ مرۆڤ لەگەڵ لە دایکبوونیدا لەگەڵ لەدایکبوونیدا بەشێک لە متمانە بەخۆبوون لەگەڵ خۆیدا دەهێنێ واتە دەکرێت بڵێ بۆ ماوەیی بێت ئەمە ئەمە تا چەند دروستە کاک بێسون ئەگەر زانیاریت هەبێت لەسەری؟ بەڕاستی متمانە بەخۆبوون لە ئاماژەشمان پێکرد یعنی. شتێکە لە لە هیچ کەس لە سکی دایکیەوە نەیهێناوە کەواتە بۆ ماوەی نییە ناکرێت بەشێکی هەتڵ ناڵێن هەمووی من ناتوانم بە بە چۆنەڵی بە تەواوی بڵێم بۆ ماوەیە بەڵام ئەوەنەی من لێی تێگەشتوومە بە ئەزموونی ژیانی خۆمان هەوڵدانە لە دەوروبەرەکە تەسیری هەیە لەسەر ویستی کەسەکە و ئیرادەی کەسەکە بۆ گەیشتن بەو هیوایانەی کە هەیەتی لە حەیاتی خۆیان. بەڵێ دەستەکانە خۆش بێ کاک بێستون لە کۆتاییا چ ڕێنمایەکت هەیە بۆ تاکی کۆمەڵگای کوردی بۆی کە متمانە و باوەڕیان بە خۆیان هەبێ گەر بە چەند خاڵێ بێ یان بە کورتی بێ و بە تایبەت بۆ گەنجان هەرچەند لە درێژەی بەرنامەکە بە وردی باسمان کرد بەس ئەگەر کورتی کەیت وەکو دوا ڕێنمایی بۆیان سپاس دەکەم. بەڵێ وەڵا من دیارە سپاسیان ئەکەم پێم خۆشە لەگەڵ جەنابیشی چەپڵێ بۆ هەموو کەسانە لێم کە هیوایان بە خۆیانە و هێزی متمانەبوون بە خۆیانە کە ئەمە ئەمە بۆ ئێمە دڵخۆشیە لەبەرئەوەی پێم وایە کەسی سوود بەخشن بۆ کۆمەڵگا و کەسی وزە بەخشن بۆ دەوروبەرەکەشیان و لەسەر دەستی ئەمانە کۆمەڵگا چێتە پێشەوە و هەم خۆیان وەکو تاک سوودمەند دەبن و هەم دەوروبەرەکەشیان لەبەرەوە من زۆر دڵخۆشم بە بوونیان و هیوادارم کەسی باوەڕ بەخۆبوو کەسی متمانە بەخۆبوو زیاد بێ و هەمووانش هەوڵ بن کە دووبارە سوود بگەێنەوە بە کەسەکانی تر کە ئەمە بۆ خۆی ئەوەیە ئەو بابەتەیە کە ئێمەمانەوێ خەڵک متمانەی بەخۆی بێ خەڵک لەسەر پێی خۆی بەستێت جهود بکە و هەوڵ با بۆ ئەو شتەی کە خۆی مەبەستێتی و دووبارە لە کۆتاییشدا لەگەڵی کە سوودی بۆ خۆیان ئەبێ سوودی بۆ کۆمەڵگاش دەبێ ڕەنگە ئەو کەسانی کە متمانەیان بە خۆیان هەبێ لە داهاتوودا ببنە زانایەک ئەدیسۆن یەکێ بوو لەو زانایانەی کە لە دوای هەزارەها تاقیکردنەوە ئەنجا توانی کە ڕووناکی بدۆزێتەوە درستە بە کۆڵنەدان بە ویست بە ئیرادە ئێمە هەرچەندە زۆر کاتەکە کەم ماوە گەنجێکمان هەبوو تەقریبەن دوانزە 14 ساڵ وازی لە خوێندن هێنابوو لە قەزای پێنجوێن ئێستا مامۆستایە لێرە ڕێز و سڵاوم ئێوەی دوای 14 ساڵ وازێنان لە خوێندن کە یەک حرف فێر نەبوو بوو لە توانی لە سێ ساڵ ئیمتحانی سەتایی ناوەندی ئامادەیش بات ئێستا مامۆستایە و پێم وابێ پەروەردەی پێنجوێنیش ئەو شایەدیە بۆ منەیە کە داتابەیسێکیشی دروست کردەوە بۆ پەروەردە کە ڕەنگە پەروەردەکانی تری سلێمانی وانە سوودیان لێ ببینی بێ ئەمە بۆ خۆی بڕوا بەخۆبوونە بەهێزیە تۆ بتانی لەو هەیە بە هەدە ساڵ بە 20 ساڵیش نایبڕێت تۆ بتانی بە سێ ساڵ بە ئیمتحانی دەرەکی ئەو بابەتە دوو لەبەرەوە دووبارە سپاس بۆ ئێوە بۆ هەڵبژاردنی ئەم تەوەرە دەستخۆشیتان لێگەم و سپاس. زۆر زۆر سپاس کاک بێستون ماندوومان کردی سپاس بۆ بێستون جاسەنەی کە بەڕێزیان سەرۆکی ڕێکخراوی یوس فۆکەسە سپاس بۆی کە لە بەشی لەگەڵ ئێمەدا ئامادە بووین یۆگا کە هەتا ئێستاش هەندێک کەس بە جۆرێک لە وەرزش ناوی دەبەن هەندێک کەس بە جۆرێک لە هونەر ناوی دەبەن بەڵام هەندێک کەسیش کە شارەزان لە بوارەکە یاخود قاڵ بوونەتەوە لە بوارەکە دەڵێن نەخێر یۆگا زانستێکە کە کۆمەڵێک ڕاهێنانی جوڵەیی و بڵێی جوڵەی جەستەیی و دەروونییە کە کاریگەری هەیە لەسەر ڕۆح یان ئارامی دەبەخشێت بە ڕۆح. جا لەم بابەتەدا زانیاری زیاتر لەسەر یۆگا دەبینین با بەیەکەوە بینەری بین. هێنانی تواناکانمان. تۆ کۆمەڵێک تواناییت هەیە بەڵام ئیرادەت نییە ئەم توانایانە بەکار بێنیت. ئەمڕۆ ئێمە بەشداریمان کرد لە ماڵی هەناسەی یۆگا لقی تەقتەق من بەشداربووی ماڵی یۆگای هەناسەم لە شاری سلێمانی ئەمڕۆ لە سلێمانیەوە هاتوین و ئەو ئاشنایەتی من لەگەڵ یۆگای هەمە بۆ ماوەی هەشت مانگ ئەگەڕێتەوە کە ئەم هەشت مانگەی ژیانم تەواو تەواو جیاواز بووە لە هەموو ئەو ژیانی پێشت ئەم هەشت مانگە هەمبووە لە هەموو ڕوویەکی ژیانمە گۆڕانکاری ڕوویاوە و زۆر زۆر بە خۆشحاڵیەوە و زۆر داوای لێبوردن لە خۆمەکەم کە تەنها بە قسەیەکی سەتحی کۆمەڵگا تێکەوتم بەڵام لە ئێستا کە یۆگاکەم بۆم دەرکەوتووە یۆگا پڕیەتی لە جوانی و ئارامی و خۆشبەختی چونکە لە ژیانی ڕۆژانەمان ڕەنگی یاوەتەوانێ. ماوەی چوار مانگ پێنج مانگی ڕابردووی کە دەستمان بە ماڵی لە ماڵی یۆگای هەناسە لە تەق تەق دەستمان بە ڕاهێنانەکان کردی و افتتاحی کرایەوە پێشوازیەکەی باشە لە هەردوو ڕەگەز لە خانمانیش و لە گەنجانیش بەشداریمان هەیە و بەپێی بەشداریکردنیان کەسەکان کاریگەری باشی بەجێهێشێ لەسەر جەستەیان لەسەر زهنیان لەسەر بیرکردنەوەیان لەسەر تێڕوانینیان بۆ ژیان دەرک و تێگەشتنیان گۆڕایە نمونەمان زۆرە لەوانەی کە بەشداریان کردێ و کاریگەری جەستەیی کەم و کورتی جەستەییان هەبووە هەمانە یەک لە خانمەکان کە بەشدار بوو لەگەڵمان کێشەی قاچی هەبوو پەنجەکانی پێی دکتۆر پێی گوتبوو دەبێ بە نەشتەرگەری نەبێ مەسەلەن ئەو ئێش و ئازارە ناڕوە بەڵام بە ڕاهێنانەکان و بە دڵسۆزی خۆشی بە بەردەوامبوونی خۆشی بە دڵکراوەی خۆی بە دڵگەرمی خۆی زۆر بە تام و چێژ و تامەزرۆی بەشدار بوو لەگەڵمان ڕاهێنانەکانیشی بە جوانی دەکرد کاریگەری لەسەری بوو لە سواز بخوا لە دۆخەی تێی بوو ئەو نەخۆشیەی هەیبوو چارەسەر بوو. ئێستا بە بەراورد لەگەڵ ساڵانی پێشوو کە خەڵک فێر بۆ زیاتر گرنگی بە خۆی بدا لە هەموو ڕوویەکەوە یۆگا زیاتر ناوبانگی دەرکردو و خەڵکێکی زیاتر لێ بەشداری دەکات ڕێژەی بەشداری زۆر زۆر باشە بە تایبەت ئێستا ئێمە ماڵ یۆگا هەناسە پێوەین لە قەزا و ناحیەکانیش لە هەموو ئێستا لە ئەم ئەمڕۆ لە شارۆچکەی تەقتەق بوون لێرە لقمان هەیە لقی هەناسە لێرەیە دامان ناوە لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان لە ماوەی چەند ساڵی داهاتوودا لق بکەینەوە لەبەرەوەی خوازیاری هەیە و خەڵکێکی زیاتر لە قەزا و ناحیەکان ئێستێ هەستیان بە گرنگی یۆگا کردەوە پێیان وایە پێویستیانەوە دەبێ بیکەن. دیارە کردنەوەی ماڵی یۆگای هەناسە لە تەقتەق بە کارێکی زۆر گرنگ دەزانم و بە بنکەیەکی گرنگی مەعریفی لە ئایندەدا لە شارۆچکەی تەقتەق دەزانم. من خۆم وەکو بەشداری بوویەک لە چاردەی دووە بەشدار بوومە لە ماڵی یۆگای هەناسە لقی تەقتەق توانیومە توانیومە ئیستیفادەیەکی زۆر زۆر باش بکەم هەم لە ڕووی دەروونی لە ڕووی جەستەیی و لە ڕووی زهنی و فکریەوە لە ڕووی تەندروستیشەوە ئیسفادەی زۆر باشم کردو من پێشتر پێشتر کێشەی تەندروستی فقراتم هەبووە کێشەی مەعیدەم هەبووە بەڵام توانیمە بەهۆی ئەو وەرزشانە یا ئەو پاکێجانێک کە لێرە وەری ئەگرم توانیمە ئیسفادەیەکی زۆر زۆر باش بکەم. قەڵەوی کە یەکێکە لە نەخۆشیەکان یاخود بەپێی ئەم توێژینەوانەی کە لە چەند ساڵی ڕابردوودا کراوە کە قەڵەوی بە یەکێک لە نەخۆشیەکان دەستنیشان کراوە کە ئێستا بەشێکی زۆر لە هاوڵاتیان لەسەر ئاستی جیهانی بەدەست ئەم نەخۆشیەوە دەناڵێنن جا کاتێک کە مرۆڤ قەڵەو دەبێت بۆ ئەوەی کە کێشی خۆی دابەزێنێ پەنا بۆ چەند ڕێگایەک دەبات، یەکێ لە ڕێگاکان وەرزشکردن یاخود خواردن واتە بە گشتی lifestyle ی ژیانی ڕۆژانەی خۆی، بەڵام هەندێ جاریش یا هەندێ کەس پەنا دەبەنە بەر نەشتەرگەری، نەشتەرگەری هەڵبەت چەند جۆرێکی یان چەند ڕێگەیەکی هەیە بۆ کێش دابەزاندن، بەڵام ئێمە ئەمڕۆ لەم تەوەرەدا زیاتر جەخت دەکەینەوە سەر نەشتەرگەری بڕینی گەدە. ئایا نەشتەرگەری بڕینی گەدە لەگەڵ ئەوەی کە دەتوانین بڵێین سوودێکی هەیە بۆی کە کێشی کەسەکە دادەبەزێنێ بەڵام ئایا لەگەڵ ئەوەشدا زیانەکانی چین و زەعافاتەکانی چین کە ئەم نەشتەرگەریە ئەنجام دەدرێت کێن ئەو کەسانی کە بۆیان ئەنجام دەدرێت هەر کەسێک کە کێشی زۆر بێ تر دەتوانێت بڵێ وەڵا من کێ دەمەوێت ئەو نەشتەرگەریە ئەنجام دەم و کێشی خۆم دابەزێنم لە ڕێگەیەوە یاخود نەخێر کۆمەڵێک پێوەر هەیە دەبێت لەم کەسەدا هەبێت ئەو کاتە دەتوانرێت ئەم نەشتەرگەریە بۆ ئەنجام بدرێت. نسبەی نەجاحی نەشتەرگەریەکە بۆ ئەو کەسانە چەندە؟ ئایا زۆرە یاخود کەمە؟ زۆر جار لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە ڕاگەیاندنەکان گوێبیستی ئەوە دەبین دەیبینین کە دەڵێن بەهۆی نەشتەرگەری بچووکردنەوەی گەدەوە یان بڕینی گەدەوە کەسانێک هەبوون کە گیانیان لەدەستدا واتە نەشتەرگەریەکی مەترسیدارە ئەگەر مەترسیدارە مرۆڤ بۆچی پەنای بۆ دەبات و لەگەڵ ئەوەشدا ئایا چەند جار دەتوانرێت ئەم نەشتەرگەریە بۆ کەسێک ئەنجام بدرێت لە دواوەی کە جارێک نەشتەرگەری بۆ ئەنجام درا دەکرێت دووبارە بێتەوە یاخود ئەم نەشتەرگەریە کە بۆ کەسە ئەنجام دەدرێت دەکرێت ببێتە چارەسەرێکی هەتا هەتایی بۆی کە کێشی دابەزێت و کێشێکی کەمی هەبێت و جارێکی تر کێشی سەر نەکەوێتەوە یان بڵێ قەڵەو نەبێتەوە یاخود نەخێر ئەگەر هەیە لە دوای ئەوەی کە نەشتەرگەری بچووکردنەوەی گەدەشی بۆ ئەنجام درا جارێکی تر کێشی زیاد بکاتەوە. ئەم پرسیارانە و چەندین پرسیاری تر گفتوگۆ دەکەین لەگەڵ بەڕێز دکتۆر ئارام عەبدوڵا کە بەڕێزیان پزیشکی پسپۆڕ نەشتەرگەری گشتی و قەڵەوی. دکتۆر ئارام بەیانیت باش. بەیانیتان باش زۆر بەخێرهاتی. سوپاس. ئامادەگنی ئەم تەوەرە. سەرچاوان دکتۆر تەوەری یەکەممان تایبەت بوو بە متمانە بەخۆبوون، باوەڕ بەخۆبوون لە مرۆڤدا. جا بێ بۆ پرسیارە دەست پێ بکەم. ئەگەر کەسێک قەڵەو بێت، کێشی زۆر بێ، متمانەی بەخۆی هەبێت، دەتوانێ لە ڕێگەی متمانە بەخۆبوونەوە کێشی خۆی دابەزێنێت و پەنا نەباتە بەر نەشتەرگەری؟ بەڵێ، متمانەبوون دەوری هەیە، بەڵام پێی ئەو سەرچاوە زانستیەکان زۆربەی ئەو حاڵەتانەی کە شێوازی ڕێجیم گۆڕینی شێوازی ژیان بێ هەم بەکار وەرزشکردن بێت ئەو خواردنانەی بە تایبەتی کاربۆهایدراتەکان بێت کە بە دوور بێ لێیان سەرکەوتوو ئەبن تا ڕێژەیەکە بیش و زۆربەی خۆشیان ئەڵێن دکتۆر کە من وەزنەکەم دابەزی هەر ماوەیەک پاش ماوەیەک چوومە سەر خواردن وەزنەکەم زیاکاتەوە کە ئەو کێشەیەکە لە هەموو جیهاندا. کەواتە ئەگەر نەشتەرگەری بچووکردنەوەی گەدەش ئەنجامدا جارێکتر ئەگەری قەڵەوبوونەوەی هەیە نابێتە چارەسەرێکی هەتاهەتایی. نا چارەسەری هەتاهەتایی نییە قەڵەوی خۆی وا تێبگەن کە نەشتەرگەرێکە بکات تەواو ئیتر ئەمە هەموو شتەکان نامێنێ نەخێر لە بارێکی وازانێ ئازادە لەوەی کە چی ئەخوا چی ناخوات ئازاد نییە بەس ئێمە بزانین قەڵەوی چییە بەپێی ئەوەی سەرچاوە جیهانەکان پێناسەیەکی قەڵەوی بکەین هەمووی قەڵەویان دانەوە بە نەخۆشیەکی درێژخایەن وەکو نەخۆشی پەستانی خوێن زەخت شەکرە ڕۆماتیزم ئازارێک لە جومگەکاندا نەخۆشیەکی درێژخایەنە بەڵێ یانی کەم نەخۆشی هەیە لە جیهاندا چارەسەری تەواوەتی هەبێت چەند نەخۆشیێکی کەم نەبێ وەکو ئیتیاباتی حەمەی ماڵتە و گرانتا عیلاجی بۆ دان باقی زۆربەی نەخۆشەکان چارەسەری تەواوەتیان نییە قەڵەویش هەمان بابەتە بەڵام ئێمە دەورێک ئەبینین کە ئەو کەسە لەو قەڵەوی و کە ئەو حاڵەتە ناخوازراوەکانی بۆ قەڵەوی بۆ دروست بووە وەکو زەخت وەکو کێشەی هەناسەدان و خەو کێشەی جوڵە کێشەی دەروونی کێشەی کۆمەڵایەتی بتوانین کە لەو حاڵتەوە ئەو وەزنەی زیادەی کە هەیەتی بەهۆی نەشتەرگەرێکەوە بێت بۆی کەم کەینەوە نەخۆشەکە لە بارێکی خراپی بێنە بارێکی باشتر و نەخۆشەکەش خۆشی دەور ئەبینێ ئایا چۆن لەسەر ئەو بارەی بەردەوام بێت تایبەتی پابەندبوونی بە ڕێنمایەکانیەوە، ڕێنمایی شێوازی دکتۆر خواردن. پێوەری زانستی هەیە بۆ ئەوەی کە دەستنیشان کات کە ئەم کەسە کەسێکی قەڵەوە لە ڕێگەی کێش و باڵا و بەڵێ، ئەوانەوە؟ لە ساڵی 1991 لە کۆنفرانسێکی جیهانی قەڵەوی کە بەڵێ. کراوە، کۆمەڵی ڕێنمایی دانراوە کە ئەوی بارستە کێشی نەخۆشەکە کە BMI ە کە هەمووسا لە هەموو هینەکانە ئەپەکانە هەیە توانی کە باڵای نەخۆشەکە بە مەتر دووجا لەسەر وەزنەکەی وەزنەکەی لەسەر مەترەکە داینێ ئەتوانی بەڵێ. بە نموونەیەک تێمانگەیەنی دکتۆر ئەگەر کێشی نموونە چەند بۆ بێت بۆ ئەگەر نموونە باڵای بۆ چەند نموونە بێت ئەو کاتە کێشی نەتیجەکەی چەند نەخۆشەکە 100 کیلۆ بێ باڵای باشە مەتر و 50 بێ BMI ەکەی نزیکی 40 دەرەچێ BMI 40 ئەگەر BMI ەکە لە 35 35 بێت و بەڵێ زەخت و شەکرە و چەند حاڵەتێکی لەگەڵا بێ ئەتوانی نەشتەرگەریەکەی بۆ ئەنجام بدرێ ئەگەر سەروو 40 بێ بەبێ ئەو زەخت و ئینانە ئەتوانرێ هەمان شێوە بۆی ئەنجام بدرێ سەحانێکی کە ڕیڤای هین کراوەتەوە پێداچوونەوە بۆ هینانەیە کراوەتەوە لە ساڵی 2022 بەڵێ بۆوانەی کە شەکریان هەیە ئەتوانین لە خوار 35ەکەشەوە بێتە 32 31 ئەنجام بدرێ ئەوە بە شێوازێکی گشتی بۆ وڵاتانی بەریتانیا و ئەوروپا و ئەمریکا بەڵام لە گروپی ئاسیای خۆمانە تۆزێ دوو دەرەجەیەک نزمتریان کردۆتەوە وەکو ئەوی کە ئێمە تۆزێ وەزنمان وەکو ئەوان نییە. جا ئەو ئەو پێوەرانەی کە باست کرد دکتۆر لێرە جێبەجێ کرێت تەتبیق ئەکرێت؟ وەڵای جێبەجێ بکرێ ئەو دکتۆرەکە خۆی ئەزانێ هەنێک جار نەخۆشەکەشی نەکا من کێشەکەم ئەوەیە ئایا ئەوەم بۆ ئەکرێ بە شێوازێکی زانستی باشترە جێبەجێ بکرێت بەڵام هەن لە هەنێ شوێن هەیە وەک حاڵەتێکی جوانکاری ئەیکەن هەیە سا من لەناو دۆکیومێنتەکانمانە کە وەکو ئەندامی قەڵەوین جیهانین هەنێ خەستەخانە هەیە کەمتر لەوانەش کردویانە بەڵام تۆ باشترە لە پێوەرەکەی خۆیان ببوو نەخۆشەکە بکرێ باشترە قەناعەت بە نەخۆشەکە بکەی کە تۆ ئەگەر بیەمایەکەی لەو خوار ئەوە بوو ڕێگە چارەکانی تر بەکاربێنێ هەمانە باڵۆنە بەکارێنە وەرزشکردنە دەرمانەکانە لایەن دکتۆری خواردنەوە ڕێنمایین بکرێت ئەگەر سەرکەوتوو نەبوو شەش مانگ دواترینە سەر زیاتر ڕێگەکانی بەڵام ئەمەوێ وەکو جیاوازیەک جیاوازیەکیش بکەین لە نێوان قەڵەوی و کێش زۆریە ئەکرێت هەموو کێش زۆریە قەڵەوی بێت نەخێر بەپێی یاخود قەڵەویەکە پێوەری خۆی هەیە کێش زۆرەکە واتەوەی کە لە نۆرماڵ بەرەو بەڵێ سەرەوەیە خۆی BMI ەکە ئەگەر 18 و نیو بۆ 24 point نۆ دەرچێ ئەوە کێشی کێش تاینە زۆریە یان کێشی تەبیعیە تەبیعیە لە باشە 25 بۆ BMI لە 25 بۆ 29 point نۆ ئەوە کێش زۆری کێش زۆریە overweight ە قەڵەوی لە سیەوە دەست پێکات تا 50 تا 70 تا 90 قەڵەویش دەرەجە هەیە ئەو قەڵەوی دەرەجە ڕێژەیەمان یەکمان زۆرە لە کوردستانە دکتۆر؟ هەمانە بەڵێ تەقریبەن ڕێژەی over ینمان زۆرترە کێش زۆریمان زۆر زۆرە لەگەڵ دەرەجەیەکی قەڵەوی ئەوانش کە داوای عملیاتەکەکەن کە زۆرن دەرەجەیەکی قەڵەویە کە BMI ەکان لە بینی سی بۆ 35 لە زۆربەی حاڵەتەکانە ئەوانە باشترە نەشتەرگەرەکانیان بۆ نەکرێت مەگەر لە حاڵتێکی شەکریان هەبێ ئەنێ جاری تر پەنا بەنە بەر هەنە حاڵەتێکی تر. ئەوانەی کە کێش زۆریان هەیە ئەوانیش داواکەن کە نەشتەرگەریان بۆ بکرێ؟ لە هەنێ حاڵەتا بەڵام بۆیان ئەنجام نادەین کێش زۆرەکان. بۆیان ناکەن. بۆ ڕێگا چارەکانی تر. لە نێو ڕەگەزەکانە دکتۆر کام ڕەگەز زیاتر بڵێ دووچاری قەڵەوی بوون و کامیان زیاتر داوای ئەو نەشتەرگەریاکەن؟ زیاتر لە ڕەگەزی مێیەکەدا ئافرەتان زۆرترە. چ قەڵەویەکە و چ داواکردنی نەشتەرگەریەکەش؟ لەوەیە بەڵێ بەهۆی گۆڕانی بەهۆی دووگیانیەوە بەهۆی گۆڕانی هۆرمۆناتی لەشیان جیاوازترە لە پیاوان. باشە ئەم نەشتەرگەریە دکتۆر چۆن ئەنجامەدرێ بە ناوسکبینی ئەکرێت یاخود ئەوەتا بە نەشتەرگەری گەورە و بە تەقەڵ ئەکرێت چۆن ئەکرێت؟ بە شێوازی ناوسکبینی کونەکان چەند کونێک پێنج کون ئەکرێتە سکەوانێ لە ڕێگەی بێهۆشکاری گشتیەوە بەنجی عام بەنجی مەوزوعی ناکرێت پێش وەختیش نەخۆشە ئەو نەخۆشە بێ ئامادە بکرێت کۆمەڵێک فحوسات و پشکنینی بۆ ئەکرێت کۆمەڵێک ئامادەکەینی بۆ ئەکرێت و لەلایەن پزیشکی بێهۆشکاریەوە ئەبینرێت و هەڵسەنگانی بۆ ئەکرێت نجار پێویستەکە پزیشکی دەرونیشەکە نەخۆشەکە هین بۆ باشترە هەڵسەنگاندنی بۆ بکات ئایا ئامادەیە بۆ لەبەر شێوازی ژیانی گۆڕێت نەخۆشەکە. دەروونیەکە دکتۆر ئێوە ئاڕاستەی ئەکەن کە پێویستە کام نەخۆشە بچێتە لای پزیشکی پسپۆڕی دەروونی یان؟ نەخۆشەکان زۆربەیان هینیشەکەن ڕەفزیەکەن دکتۆر ناچم هین ناکەم بەڵام پاشترە هەبێت تایبەتی دکتۆری دەروونیش نەبێت کەسێکی سایکۆلۆجی بێت سایکۆلۆجی نەخۆشەکە لە چەند بە پێی ئینەکان بێت چەند سەردانکردنێکی بکە ئەویش ڕیپۆرتێکت بۆ نێرێتەوە ئەم نەخۆشە ئامادەی بۆ عملیاتەکە پێڵێتەوە عملیاتە سا لە جەمێکی خواردن تا دە پارووە خۆی ئامادەی دوای عەمەلیاتە پا پارو نیوێک بێت ئامادەی بڕێک ئینەکەت وای لێ دێ هەموو شتەکان کۆمەڵێ سکێڵی خۆی هەیە بۆی دانێ قبوڵی کرد ئۆکەی بۆیەتەوە توانرێ ئاڕاستە بکرێت بۆ نەشتەرگەرێک. واتە لایەنی دەروونی کەسەکەش زۆر کاریگەریە بێ لەسەر ئەنجامی نەشتەرگەریەکە. بەڵێ بەڵێ. دروستە؟ بەڵێ بەڵێ. باشە دکتۆر ئەو نەشتەرگەریانەی کە ئەنجامەدرێت بۆ ئەوەی کە کەسێک کێشی خۆی دابەزێنێ چەند جۆری هەیە؟ هەڵبەت بڕینی گەدە یا بچووکردنەوەی گەدە ئەمە یەکێکیانە چەند جۆری تری هەیە؟ نەشتەرگەریەکان ئێستا بە شێوازی ئەوەی کە گشتی بێت بچووکردنەوەی گەدەیە لەگەڵ ڕێڕەوی خواردن ئەو دوو عەمەلیاتی ستاندەردی عالەمی بەڵام ئێستا کۆمەڵێ بابەتی تر هەیە ئێستا بۆ لە ڕێی نازوڕەوە دوورینەوەی مەعیدە کە دەمێکە ئەکرێ بەڵام ڕۆ ڕێژەی سەرکەوتنەکەی ئایا چەنە تۆزێک کێشەی ئەوەی کە دابەزینی وەزنەکەشی وەک بڕینەکە نییە و تۆزێ گرانیشە ئەو سێتەی بەکارێ لە ناوە دوورینەوەی مەعیدە یانی چۆن دکتۆر؟ لە ناوە بە نازوڕ چۆن نازوڕ هەناو نەکرێ بە ناو مەعیدە لە ناوە کۆمەڵێک تەقەڵی لێ ئەدرێ مەعیدەکەت بۆ پێچێتەوە ئەی ئەی کە بچووک کرایەوانێ ئەو بەشەی نابڕدرێ زیادەکەی لێ ناکرێتەوە؟ بەسی نا تەی مەعیدە بەس بچووکەکرێت قارس دەکرێت بە کورتی قارس دەکرێت بەڵام بڕینی تیا نییە ئەوە هەیە ئەو شێوازی باڵۆنەکە هەیە بەڵام ئەم شێوازی نەشتەرگەریانە گۆڕانی هۆرمۆنی دروست ناکەن ئێمە ئەمانێ لە بڕینی گەدە و لە ڕێڕی خواردنە کۆمەڵێک گۆڕانی هۆرمۆنی لە جەستەی ئەو نەخۆشەیە ڕوو ئەدەن کە هۆکارن بۆ کۆنتترۆلکردنی پەستانی خوێن، زەختەکەی، شەکرەکەی، کۆمەڵێ هۆکئینی تر لە جەستەی ئەو نەخۆشەدا. ئەو نەشتەرگەری گۆڕینی ڕێڕەوی خواردنە ئەمەیان چۆن ئەکرێت دکتۆر یان بۆ کێ ئەنجام ئەدرێ نسبەی نەجاحی باشە یاخود؟ بەڵێ بۆ نەخۆشانە ئەنجام ئەدرێ بۆ ئەوانەی کە پێشتر بچووکنەوەی گەدەیان کردووە پێش چەند ساڵێکە باشتر ئەوانە جارێکە گەدەیان نەبڕێتەوە ئەمە نەشتەرگەرەکان سێ بەشن یانەوە تا وای لێ بکەی نێڵی خواردن بخوا یعنی ڕێگری کە مەعیدەی بچووکێتە خواردنی زۆر بۆ ناخرێ ئەمە یەک لە ڕێڕەوی خواردنەکەی هەم خواردنیشی کەم بۆخرێ و هەم ئەگەر خواردیشی نایڵێ هەزم بێت لە تۆ کە ئەو ڕیخۆڵا بەسی بە مەعیدەی واکە و خواردنی ئیسفادەی لێ نەکا واکە بەر هەرسی تیا دروستەکەی خواردنەکەی ئیسفادەی لێ نەکا تۆ پێشتر هینت بۆ کردو بچووکنەوەی مەعیدەت بۆ کردو لە جاری دووەما باشترە بکرێ بە ڕێڕەوی خواردنەکە لەبەر جارشتر ئیشی لەسەر ناکات تۆ هەر بۆی بکەیتەوە جارشتە مەعیدەی بچووکەیتەوە زۆر کەم وەزنی دابەزێ ئەگەر کەسێ بچووکردنەوەی گەدەی نەکردبێ داوای ئەمە بکات بۆی ئەکرێ یاخود ئیلا ئەویش بە پێی خۆی ئەگەر بە داواکردنەکە چۆنە بۆی ڕوونەکەیتەوە تا ماوی لە ژیان تا ئەبێ لەسەر ڤیهین بیت مەڵتی ڤیتامین بخۆیت قژوەرین و ئەمانەت ئیحتیمالە زیاتر بێ ئەبێ پابەندبوونێکی زیاترت هەبێ لە بڕینی گەدەکە بڕینی گەدەکە تا سێ مانگ شەش مانگ لەسەر ڤیتامین دوای شەش مانگ ئەتوانێ بچێتەوە سەر خواردنی ئاسایی خۆی گۆشت ئەخوا مادەی ئاسنەکان بە ئاسنی لە دوانزە گرێ هەڵەمژێت و تۆزێ ڕێژەی ئینەکانی کەمترە. ئەی دانانی باڵۆنەکە؟ دانانی باڵۆنەکەش بۆ ماوەی کە تەقریبەن ئەو شەش مانگە کەسەکە ناوەند نەتوانێت خواردنێکی وا بخوا ئیحتیمالی ئەبێ هەرینی بۆ دابنرێ ڤیتامینات و ئەو شتانە بەڵام. ڕێژەی دابەزینی وەزنەکە لە باڵۆنەکەیا مەحدودە. عادەتەن بۆ کاسانە ئەکرێ کە وەزنێکی زۆر لە ڕاددە بەدەریان هەبێ وەکو پردێک بەکاری بێنی بۆی کەمێک وەزنەکەی دابەزێنی تا بتوانێ بەرگەی بەنجی عام بگرێت و عەمەلیاتەکانی کەی بۆ بکەی بچووکنەوەی گەدە. واتە ئەبێ ئەو کەسانەی کە باڵۆنیان بۆ دانرێ ئەمە ناکرێتە ئەوەی کە نەشتەرگەری بڵێ ئەنجامێکی کۆتایی هەبێ یان ئەنجامێکی باشی ئیتر هەبێ خۆی نە- خۆی ئەبێتە نەخۆشە. هەنگاوێک بۆی کە بگەیتە نە- نەشتەرگەری دووەم. تەقریبا وەکو لایەنێکی ئێمە زانستی بەکاربێن بەڵام ئاسایشە کەسێک BMI کەی لە بۆ کێشی زیای هەیە یان دەرەجەیەکی قەڵەوی هەیە باڵۆنەکە زۆر ئیسفادەی لێکا بە شەرتێ پابەند بێ بە وەرزشکردن و بە ڕێنمایەکان. باڵۆنەکە بەڵێ ڕێنمایەکان. ئەو باڵۆنە هەر ئەمێنێتەوە یاخود کاتی و دواتر لابێتەوە؟ زۆری هەیە باڵۆنەکەی وەک ئەویش زۆری کەپسولە هەیە؟ بەڵێ. شەریکەی ئین هەیەتی شەریکەیەکە لە سلێمانی قوتەدرێ بەبێ هیچ بەنج و شتێک کەسەکە هەشت سەعات نابێ نان و بە ڕۆژوە بێ هەشت سەعات هەیەت هەر لە ناو کلینیکە کەپسولەکە قوتەدات و ئەو 500 سی ئاوە ڕەوانەکەیت و تەواو باڵۆنەکە دەستکات تۆز ئەی باڵۆنەکە چەند ئەمێنێتەوە لە ناو گەدەی تقریبا مرۆڤدا؟ چوار مانگ و نیو چوار مانگ تا پێنج مانگ ئەمێنێتەوە جۆریشی هەیە تا نۆ مانگ بێنێتەوە. دوای ئەو چوار مانگە یا دوای ئەو نۆ مانگە کە نامێنێت ئیتر گەدەی کەسەکە گەورا بێتەوە ئیتر خواردن زۆرە خواتەوە یان ئەوەی هەیە گەدەی کەسەکە بچووکە بێت و ڕاهێن لەگەڵ ئەوەی کە ئەو خواردنەکە ماخوات تقریبا وەکو ڕاهاتنەکەی بەڵێ وەکو ڕاهاتنەکەی باشە دکتۆر ئێستا بێنە سەر مزاعفاتەکان یاخود زیانەکانی ئەنجامدانی نەشتەرگەری بچووکردنەوەی گەدە هەرچەند کەم تا زۆر لە جیاوازی نێوان نەشتەرگەریەکاندا باست کرد نەشتەرگەری بچووکردنەوەی گەدە کاتێک کەسێک ئەنجامی ئەیات لەگەڵ ئەوەی کە سوودی لێ ئەبینێ بۆی کە کێشی دابەزێنێ بەڵام زیانەکانی چین؟ بەڵێ زیان وەر وەکو نەشتەرگەریەکانی تر بە شێوازێکی گشتی ئەگەری ماکەکان هەیە بۆ خەستبوونەوەی خوێن، ڕوودانی جەڵدەی سی. لە کاتی نەشتەرگەریەکە یان دواتر؟ لە کاتی نەشتەرگەری و دوای نەشتەرگەرەکەش. هەروەها بۆ نمونە هەوکردنی برین، لێچوون لە کە ئەوە حاڵەتێکی زۆر زۆر قورسە لێچوون کە ڕوو بداتەوە مەعیدەت بڕیەوە گە خواردن لێ بچێت تەسریبی پێڵم بە عەرەبی لێچوون leak کەواکە بێتە ئیلتیهابات و بێ زوو کۆنترۆڵ شلەی ناو گەدە بڕژێتە ناو سکی بەڵێ یان نەزیف نەزیف ڕووبدا ئەمانە هەمووی ئەگەرن بەڵام خۆشبەختانە ئێستا ئەوانەم پێشان ئەڵێین ڕێژەیان هەمووی لێ کەمترە لە سەتا یەک کەمترە هەمووی بەپێی سەرچاوە زانستیەکان. ئەی بۆ ئەو کەمی ڤیتامینە شتانەی کە ئاماژەت ئەوە پێدا؟ بەپێی ئینەکان عادەتەن بێ چاودێری نەخۆشەکان ئەکرێ هەفتەیەک دوای نەشتەرگەری دوای مانگێک دوای سێ مانگ دوای شەش مانگ تا ساڵێکا دووجار فەحسەکان ئەکاتەوە عادەتەن لە هین کەمترە لە بچووکنەوەی مەعیدەیە تا شەش مانگ بۆ ساڵێک کافیە بەڵام ڕێڕەوی خواردنەکە ئەبێ سێ مانگ سێ مانگ فەحسەکان بکەنەوە و چاودێری ڤیتامینات و کالسیۆم و ڤیتامین دی و ڕێژەی ئاسن و ئانە بکرێت و تەعویز بکرێتەوە تا کێشەی واتە ڕێنمایەکان بەپێی نەشتەرگەریەکە گۆڕانکاری بەسەرا من دوێنێ توێژینەوەیەکم خوێندەوە بابەتێکم خوێندەوە لەسەر بچووکردنەوەی نەشتەرگەری گەداڵە یەکێک لە زیانەکانی ئەوەیە کە ئێسکی ئەو کەسەی کە نەشتەرگەریەکەی ئەنجام داوە لاواز دەبێت یان بڵێ هۆکارە بۆی کە زووتر بشکێت یان تووشی ئێسکە نەرما بێت ئەمە دروستە یان بڵێ لەو نەشتەرگەری ئەو کەسانی کە نەشتەرگەریان ئەنجام داوە هیچیان تووشی ئەو حاڵەتە بوون؟ بۆیە باسی کالیسیۆمەکەمان کرد ڤیتامین دی و کالیسیۆم ڤیتامین دی هۆکارە بۆ هەڵمژینی کالیسیۆم وەکە ئێسکەکانی پتەوتر بێ بە تایبەتی ئەوە لە ڕێڕەوی خواردنەکە زۆرترە بەڵام لە بچوونەوەی مەعیدیان ئەتوانێت کەسەکە مادە شیرەمەنەکان بخوا خۆی داتە بەر خۆر و ئەمانە کەمترە. ئەی ئەو قژ هەڵوەرینەی کە زۆر جار باس دەکرێت من زۆر گوێ بیستی بۆوانی کە نەشتەرگەری بچووکردنەوەی گەدەیان کردووە زۆر بازەوە کەناڵە قژ بەسەرمانەوە نەماوە لە دوای چەندێک لە نەشتەرگەریەکە ئەم کەسە یەتەوە باری ئاسایی خۆی بەپی ئەو ڤیتامینات و شتانەی کە بۆی ئەنووسرێت و وەریەگرێت؟ بەڵێ نەخۆشەکانی خۆشمان و پێی سەرچاوە زانستیەکان ئەڵێ لە شەش مانگ یەکەمی دوای نەشتەرگەرەکە هۆکاری قژوەرینەکە زۆربەی سترێسە قەلەقیە بیرکردنەوەی لە نەجار حاڵەتەکە بیر بکاتەوە من قژم هەبێ بوونەوەری ئەبێ وانە بم هۆکار دەورە بن بەڵام ئێمە عیلاج هەیە بە تایبەت بە کۆمەڵێک تۆنیکە مەڵتی ڤیتامینە بۆ قژ زۆربیان دوای شەش مانگ بۆ نۆ مانگ باشە بنەوە باشە دکتۆر لەسەر بڕینی گەدەکە کەسێک چەند جارە توانێت و نەشتەرگەریە ئەنجام بدات ئەگەر یەکێک نەشتەرگەریەک ئەنجام بدات جارێک دواتر کێشی زیاد بکاتەوە ئەتوانێت جارێکتر ئەنجامی بات یاخود یەک جارەکەی سەرچاوێک لە وڵاتی کوێت کراوە لە 88 نەخۆشە لە ڕێکێک لە توێژنەوەکانیانە دکتۆرێک لەوێ ئەوانەی بچووکنەوەی گەدەیان کردو دوای 4 ساڵ 5 ساڵ وەزیان زیاد کردوێتەوە ڕێڕەوی خواردنی بۆ نەکردن هەر گەدەی بڕینەتەوە. ئیسفادەشیان کردووە بەڵام بە بڕێکی وانە یعنی ئەتوانرێ ئەنجام بدرێتەوە بەڵێ. ئەوە دوو جار ئەتوانری سێ جاریش بکرێتەوە بەڵام سێ بە پێی جاریش. نەکە تا هەوڵ بدرێ لە جاری دووەما پشت نەبەسترێتەوە بە نەشتەرگەری بێ نەخۆشەکە هەڵسەنگاندنی کەسێک بۆ کەسێک جیاوازە بیبینرێتەوانێ دکتۆری خواردن بیبینێ هەڵسەنگاندنی بۆ بکرێنە عیلاجە تازانەی کە هاتوون کۆمەڵێ دەرزی هەیە لە پێستەوە لێ ئەدرێ کە شەهی نەخۆشەکە ئەگرێ دەوری باش بیان بینیوە لە دابەزینەوەی وەزنیانەوە ئەو کەسانە. لە نەشتەرگەری گەدە دکتۆر چەنێکی گەدەکە لێکرێتەوانێ یان بڵێ چەند بەشی لێکرێتەوە؟ ڕێژە نزیکەی 75% بۆ 80 بووی بەشی سەرەوەی گەدە هۆرمۆنێکی تیایە گەرێلینی پێ ئەڵێن هۆرمۆنی لە 75 یانی لە 25 بۆ 30 ئەمێنێتەوە بەڵێ 20 بۆ 20 بۆ 25 ئەمێنێتەوە گەدەکە. ئەی کە ئەو ئەو ڕێژە کەمە ئەمێنێت بۆ نمونە لە 25% بۆ 30 گەدەی ئەمێنێتەوە چۆن جارێکی تر کێشی زیاکاتەوە؟ ئەوە پرسیارێکی زۆر گرنگە. بۆی کەمێک کشانەوەی مەعیدەکەی یان پشتبەستنی هەستەکە جاران برنجی خواردووە گۆشتی خواردووە ساندویچێکی خواردووە شتێکی قورسی خواردووە زۆر چۆتە ناو مەعیدە و بە ئاسانی خواردوێتی ئێستا کە ئەی خوات هەستەکە بێتە دووەم کەوچکی برنجەکە ناتوانێت بخۆن تر وردە وردە ئەگەڕێ بۆ بگونجێ لەگەڵ خواردنێکە سەیرەکە ڕەفیقێکی ئاسکرێمێکی داتی خوا زۆر بە ئاسانی چێتە خوارەوە شەربەتێکی شیرین ئەخوات زۆر ئەو هۆکارانە یعنی پشت تر مەعیدەکە هۆکارێ نابێت بۆ خەزنی خواردن خواردنێکە خوا زۆر بە ئاسانی دا ئاپەزێتە ناو دوانزەگرۆ ڕێخۆ باریکەوە خواردنەکانیشی هەمووی کاربۆهایدرێتە هەڵەمژرێتەوە هەمووی ئەنیشێتەوە بە چەوری و ترەوە بیدایەتی وەزن زیادکردنەوە. ئەچێتە سەر ئەو جۆری خواردنەی کە ئەیخوات. بەڵێ بەڵێ. کاریگەری نەشتەرگەریەکە دکتۆر لە دوای چەندێکەوە دەرئەکەوێت؟ هەڵبەت کاتێک کە یەکێ نەشتەرگەریەکە ئەیەوێت لە ماوەیەکی کەما نەتیجەیەکی باشی هەبێ بۆی کە کێشێکی زۆری دابەزێنێ لە دوای چەندێک لە نەشتەرگەریەکە وردە وردە نەتیجەکەی دەرەکەوێت؟ تقریبا لە یەکەم هەفتەیە هەر بەهۆی کەمبوونەوەی ئەمەیان خێنە سەرەوەی کە خواردنی قورس نەخوات 48 سەعات هیچ ناخۆن کەمێک ئاو نەبێت لە ڕۆژی دووەما دوای سێیەم ڕۆژ ئەخرێنە سەر کۆمەڵێ بەپێی جەدۆل خواردن لە یەکەم هەفتەیە زۆربەیان 6 کیلۆ 7 کیلۆ دابەزن تەسیری خۆیان نەبین بەتایبەتی لە مل و زنیانە دواتر لە هەفتەکانی ترا خاوترە بێتەوە بەڵام بە شێوازێکی بە شێوازێکی گشتی کە نەشتەرگەرێکە بە شێوازێکی زانستی و باش ئەنجام بدرێت لە ماوەی ساڵ و نیو هەژدە مانگە لە دابەزی نابێت ئاخر ئەپەرینە لوتکەی ئینەکە کاریگەری نەشتەرگەرەکە هەژدە مانگە دوای هەژدە مانگ تەسەوری دابەزینێکی لێ ناکەی. ئەو نەشتەرگەریانەی کە خۆت ئەنجامت داوە دکتۆر تا ئێستا زۆرترین کێش کە دابەزی بێ بۆ هێو نەشتەرگەریەوە چەند بووە؟ بەپێی ئۆینەکەی وەزنە زۆرەکان ئێستا نەخۆشمان هەبوو 273 کیلۆ هاتۆتەوە ئێستا لە هینایە لە تا نەگەیشتۆتە هەژدە مانگ باشە هەبووە 110 کیلۆ دابەزیوە بەڵام ئەوانە وەک عملیاتی چۆن ئەو کێشە زۆرانە تەینیان ناکەین چاوەڕیان لێ ناکەین بە یەک نەشتەرگەری بن پێشمان وتون ئەم نەشتەرگەریت بۆکەین وەکو قۆناغ لە قۆناغەکانی داهاتوە لەوان پێش بە ڕێڕەی خواردن بکە بەڵام ئێستا حالیەن لەبەر زۆری وەزنەکەی و لەبەر خطوڕەتی بۆ دروست نەبێت بچووکنەوەی گەدەکەی وەک مەرحەلەیەکەم بۆکەین لە دوای ئەوە ساڵ دوو ساڵەکە وەزنەکەی ئەبینینەوە خۆی. ئەوانەی کە کێشیان زۆر دابەزێ دکتۆر پێویست بە نەشتەرگەری جوانکاریەکات دواتر هەنێک جار پێویستەکە بەهۆی بەڵێ بەهۆی شلبوونەوەی جەستەیان و بەڵێ لە چ تەمەنێکەوە ئەو نەشتەرگەریە ئەتوانرێ ئەنجام بدرێت؟ خۆی بە شێوازێکی زان ئەو تەمەنی دانرا و 18 ساڵ بۆ 65 ساڵ ئەوە باشترین کات دانرا بەڵام ئێستا هەژدەکە هاتوتە خوارەوە بەڵێ گروپی مناڵە مناڵی هەرزەکارۆمانیان زۆر زۆر ئێستا نەشتەرگەرەکە ئەنجامە دێ بە شێوازێکی سەلامەت تا 14 ساڵ ئەنجام داوە 14 ساڵ هەم ئەنجام داوە تر ڕێکی هی نییە تۆزێ کەسەکە و فامیل لەبەر هی نەبێت تۆ مناڵێکی وا عملیاتی بکەی وەرگرتنی ڕەزامەندی ئەبێت لە دایک و باوکەوە خۆشی ئەبێ ڕازی بێ بزانێت چی بۆ کرد تۆزێ قورسە هەڵسەنگاندنەکەی لایەن دکتۆری دەروونی و باشە دکتۆر خەریکاگەینە کۆتایی تەوەرەکە و کۆتایی بەرنمەکە ڕێنماییەکان بۆ ئەو کەسانی کە ئەم نەشتەرگەریە ئەنجامەدەن ڕێنمایەکان بۆ ئەوان چین پێویستە چی بکەن بڵێ ڕێنمایەکان ئەوەیە کە من زۆرم بە نەخۆشەکان زۆربیان شتە خوێندنەوە لەسەری کە دێن کەس و کاریمان نەشتەرگەری کردو بۆ منە کە کەسێک کەسێکی ناردۆ ئەمانە ئێمە یەکسەر لە چاولێکەری و نەشتەرگەرەکە ناکەین کەسەکە ئەبێ پڕۆمۆشن حەزانی ئامادەکاری بە تەواوی نیە کەسێک سوودی تەواوی لێ بینی بۆ بەڵێ تێگەیەنی نامانە یعنی بە زەخت ئیلا بێ خۆی یەکلا کرد بێتەوە بۆ نەشتەرگەرێکە هەموو هەڵسەنگانەکانی بۆکەین هەموو شتەکانیشی تێ ئەگەیەنین کە ئەوە یعنی عەمەلیاتەکە چۆنە بەڵام بە شێوازێکی. گشتی ئێستا ژمارەیەکی زۆر نەخۆش ڕووەکەنە نەشتەرگەرەکە لەبەر نەتیجەکەیەتی و لە و کەم کەمترین ڕێژەی خینەکانیش مزاعفاتەکانە ناتان هەم لە ناو عملیات و هەم دوای عملیاتیش وەکو چەند ساڵە لەمەوە پێشووتر نیە لە هەموو سەرچاوە زانستەکان نەک لە لای خۆمان جاران لێچوون زۆرتر بۆ ڕێژەکەی یەک بۆ دوو بۆ تا پێنجیش لە ساڵی 2010 بەرەو سەر سا لە 2020 و 21 و 23 ڕێژەکەی کەمترە لە سەدا یەک لە ئێمەش هەر وایە. هەر بەو شێوەیە. کە کەم بەڵێ کە لێرە تاوەکو ئەو نەشتەرگەریە مزاعەفاتەکان بەڵێ. هەرچەند کاتیشمان نەما ئەو نەشتەرگەریە کراوە کە لێچووی هەبوو بێت؟ بەڵێ بەڵێ ڕوویداوە و لای خۆمان خۆشمان هەبوو. چارە کردووە و باش بوو. دەستەکانت خۆش بێت دکتۆر زۆر زۆر سپاس. سپاس ماندوومان کردی سپاس بۆ تەواوی زانیاری و ڕێنمایەکانت. دکتۆر ئارام عەبدوڵا کە بەڕێزیان پزیشکی پسپۆڕ لە نەشتەرگەری گشتی و قەڵەوی سپاس بۆی کە لەم بەشەی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بووی زانیاریەکانت پێداین سەبارەت بە نەشتەرگەری بڕینی گەدە سپاس بۆ ئێوەش کە هەتا ئێستە بینەرمان بوون بەو هیوایەی کە توانیبێتمان سوودێکتان پێ بگەینین کاتێکی خۆش خواتان لەگەڵ.